شەیتان ئەوە باشترین دافعەیە. ئەمجا کەسیشمان نیە ئیشی لەسەر بکا. ئەوێ ڕۆژە حەبۆم هینایتە سەرێ، ئەویش جەنابی دەرێ وەڵا دەچم فیتەرەکی دەینم. کورە وەڵاهی وە باشە دوو عەمەلەی باش پەیا کەم ڕاست ئەو دوێی بەڕێ بکەم. جەنابیشی ئەوە سێیەمین ڕۆژە دیسان نەهاتیە. کورە بە قورعان ئەوە مام جادر هات. کورە مام جادر دەوەرە دەوەرە. سلام علیکم. چێ کاک جادر خێرە و هاتووڕەی؟ کاک سەعید کو توڕە نەبم نەت ئەو بێ قیمەتانە چاخانەی سیابام کرد ها کورە خۆ گەر لەبە خاتری تو نەبا لەبە خاتری جەماعەت هەلێوەنە کەرەماتم دەشکاندن هەردوو چاوم دەردەینە خۆ ڕێوا چیا خۆ لە من توڕەکە ها. وەڵایی وەیە وەیە کاک جادر ئەمنش لەبەر هەندێ قیچەک پێش تو هەستام گۆتم با لە پێش چایە منەوە ها ڕەزیلی نەکەن. ئەدی ئەدی کا عەبۆ. کورە ئەچۆ تو دە ڕاوەستە ڕا ئەتو لۆ ها خۆت مشەوش کردە بڕەک سەبر بە وەرە با ئەمن با ئەوەی عەبۆت پێ برێم وەرە. دە هەڵدەی چاوە. دە وەرە من با پێت برێم. مام جادر کاکی خۆم ئەتو بڕەک لە سەرەخۆ بە لە سەرەخۆ بڕەک هادئ بە وەرەوە سەرەخۆ ئەتو لۆ ها توڕەو تەنگاوی توڕەو تەنگاو. کورە کو توڕە تەنگا نەبم کاک سەعید چاوەکەم. کورە دە بێ تو هادئ بی دە ها جغارەکی پێکە جغارە. کورە وەختی جغارەی کاکە نارێم بە ڕۆژیمە. ئێ کورە کا خۆ ڕەمەزان نیە تو لۆ بە ڕۆژی. ئەدی ئەوڕۆ مانگی هەرامەی نیە عەفەران مەقسەدم شەشەرانە کاکە ئای بە ڕۆژیمە. ئێ ئێ ئەوە ئەمنیش لە بەخاتری تو مادام وێ ناکێشم ئەی ناکا بەس ئەتو لەسەرە خۆ بە ئەتو وەرە ئەمن با مەسەلەی عەبۆت پێ برێم ئەوە سێ ڕۆژە ناتە مەعمەلی بەڕاستی بەڕاستی لە بەخاتری تو نەبی ئەمن نایەلم عەبۆ یەک ڕۆژ لەو مەعمەلەی بی. ئەدی ئەو بەڕەلایەستەکە هەر لە ماردێ دەچمە ئیشی ئەدی کا. وەڵاهی ها با پێت برێم مادام ئەوە ئەوهاشی لەگە تو کرد ئەوە دیارە زۆر بێ قیمەتە خودا دەزانی سوخەتی هەموو عەمەلەکانیشی تێکدایە ئەوجا مام جادر با ئەوەشت پێ برێم ئەها ئەمە لە هەموو مەعمەلەکان دیارە جۆتی بلۆکی بە 10 دینار و نیویە. بەرێ بەرێ. ئا کاک عەبۆ فەندی چووە تەنەکتەرەکی بار کردیە جۆتی بە شەش و نیوی دەرێم عەبۆ ئەخە لۆوەت کردیە دەرێ وەڵا ئەمن مشتەری لۆ خۆم ڕادەکێشم ئێ تخوا ئەوە زەرەر لە تەنگەی من بدا ئەوە کەنجی مشتەری ڕاکێشانە کاکە. خوایە ئەوە دەماغە ئەوە عەقلە هیت کاکە خوای گەورە ئەو ئەولادی دایتە من کاکە چ بکەم وەڵاهی فەوتامە لە دەستیان وەڵاهی وەختە بارکەم لە دەستیان ئەو خۆرە ئێستا دەزانم وا لەسەر بانی وا لەسەر بانی عاشقاتی و مەشقاتی دەکەم دەزانم. ئەوجە وەڵاهی ئەها ئەمن ئەوە وا پێت دەرێم بەڕاستی بەڕاستی یەعنی بەتەواوی بەتەواوی ئەمنیشی بێزار کردیە لێرکوانە حەمەلەکانیشی هەموو سوقەت خراپ کردیە هیچ ئیشەکیش ناکا ئەوە سێ ڕۆژ شێ نەهاتیە ئیشم ڕاوەستایە بەڕاستی یەعنی ئەمن ئەو زەرەرە لە نیچەوانی عەبۆی دەزانم ئیشم ڕاوەستا ها بزانە ئەو هەموو مەعمەل کاک سەعید بەڕای سەو سێ ڕۆژە نەهاتیە. ئارێ وەڵا ئەوجا ئەمن ها پێشم گۆتێ گۆتم یەعنی لە بەخاتی تو نەبی گۆتم دوو عەمەلێت کە دەگرم ڕاست ئەو دوو عەمەلەی دەردەکەم ئیش ناکەن کاکە ئیش ناکەن. ئەوە ئەو هەتیوە بەڕەلایە سێ ڕۆژ دەرێ وا بابە دەچمە ئیشێ بەس ئەوە داچی و لاشتری داچی. دە وەڵڵاهی بێ جا بچمە سەری ببڕم باشە. وەڵاهی ئەوجا ها پێت برێم مام جادر ئەمن ئەو مەعمەلەم کڕیا ئەو پارەیەم سەرف کردیا ئەو یەعنی ئەو ئەوە نیە ئەوە ئەو کاکە بچ عەق خۆتە ئەو وا دەچمەوە مالێ دە وەڵاهی بی چاوی دەربینم باشە کاکە ما ڕۆشتم. بەخێرچی سەرچاو خودا. بەخێرچی سەرچاو بەس بڕۆ ئاگات لێ بێ ها. نانا کاک سەعید خەمت نەبی دە وەڵڵا ئێستا بچمەوە دەبێ هەم قەلبی هەنجن هەنجن بکەم دوای خۆری ئەوە چیە ئەوە داشیان لە بە من ناوێ فزەی بکەن. کورە لەسەرە خۆ لەسەرە خۆ جادر کورە خۆ من شارەزاتم ئەتوو لە عەسکەریشەوە بووی هەموو جارێ لە ناو جیندا دەتگۆ وەڵاهی وا دەچم لە ئامری دەدەم وەکی دەچێ ئامریش دەتگۆ ئەرێ چ خزمەتەکت نیە گەورەم مراسیلت ناوێ کوڕ دەزانم هەرەوە وای. ئەوجە وەرە دیسان نەهات. ئەمە دەترسێم وەکی هەموو جاران پێم ڕابوێری بلێ تۆ لەوێن دەرێ بام بەخۆم دێم. وەکی جارەکەی دی جارەکەی دیش یەک مانگ بە یەکەکی خەریک بووم دوایە کابرا دەرچوو پیرەمێرد بوو دەنگی خۆی وەکیشتان لێ کردم. یان پیرەمێردم کاکە چت لە من دەوێ؟ یان دەچێمەوە لۆیە نەهاتیە نەخۆ گلەیی لە کەرەکەیان بکەم. ئەرێ بە قوڕ بە پێم گۆ وەرە کن دارەکەی وەرە کن دارەکەی دارەکە وەکی ناوقەدی ئەستوورە مل باریکە وەرە کن دارەکەی. سوز لە خۆمە مۆبایلی دەینم ناوکەکەی بەجێ دێلم لەکن کابرای سیقەی بە من نیە کاکە دەرێ کارتەکەی تەواو دەکەی بەس قەپێلکەکەی دایتەم 100 جار گۆتم وەرە کن دارەکەی دەوە دارەکە نیە ئەوە دی کۆم ناتیمە کن دارەکەی بەس قەیدی نا چێوە دەچی لەسەری دەچی ئەوەڵە دیار نییە بەخوای پێی ڕابواردم پێی ڕابواردم وەڵا ئەوە. یەعنی ئەتوو پێی نێ ئەمن چاوی ئەو کەرەی هەر دەردەینم بە حەقی خۆ یەعنی ئەو چار نالەی هەلێ دەکەمەوە ئەو جارە. بابە ئەدێ وە دارەکە نییە ئەدێ وە دارەکە نییە نەم گۆ دارەکە خاڵخاڵۆکەچ لە ناو دارەکەی نیشتیە. هات بە قورعان تەواوە فیت لە مەوعیدی خۆی بەس دیارە من سەعاتەک پێشتر هاتیم مەوعیدی خۆیتی ئەوەتە دارەکە. وەرەوە لە چێن دەرێ مای بابا من شەحم بوویمە دوو سەعات پێشتر هاتیمە. ئەبۆ هوی هوی ئەحواڵ باشی باشی خۆشی خۆش بی بژی سوپاس. نم گەورەکن دارەکەی دێ و دارەکە نییە. کورە یەک سەعات ئەو دارەکەم ئەو دارەکەم دارەکان هەموویان ناو قەدیان باریکە و سەریان. ئەو دارەت دیتیە ئەمنیش دیتیتم. وەیە. لەو دارەتان هەیە؟ نەوەڵا نییە. ئەمەش دیتمان حەدیقەمان ئیمە هەموو چەوتێ دەزانی چیە ئەمن دەرێم لە کن ئەو دارەی نەبین چونکە بە تەلەفۆن پێم گۆتی لە کن دارەکەی دەترسێم بابت گوێی لێ ڕاگرتبی بزانی کن ئەو دارەیە هەتا ختەمان کەشێنەوە بە ڕاست با بڕۆین باش چ دەرێی دەبڕۆ دی. لێردان چی؟ ئەدی چیە لێر دادەنیشی؟ ماشاءاللە ئەو هەموو تۆزە چیەوە؟ ئەڵا ئەتو بۆ ئەو بۆنە خۆشی بۆن دەکەی بۆنە چی دزای بەس دەچی مەڕ و بزن وەکی هەرامەکی دەکەن خرەوەکی کەلام زیە دیتی تێت عینەم بەوی دەچی ئارێ بە ئەو گوڵەش پێشکەش بێ بە تۆ. سپاس دەکەم. ئەو بۆنەکەی باسم کرد. احتیمال هەیە لێرە یعنی مەڕەکان هەرامەیان کردن احتیمال هەیە بەس مەڕ نایەت ئێرە زانێ مڕە گلەیم هەیە. دەی بڵێ بزانم گلەیەکە چییە؟ کەچی ئەو کەرەینگۆ. ئێ خێرە دەی باسی کەرەکەیە؟ دە بابە دەرکەی دایتە بەر لوشکان گرم وۆر گرم وۆر سێ دەرکەی بگۆڕینەوە. ئێ. کاکە یعنی نییە ئەوە ئەوە دیوارەکەشمان دەرەزی بردیە. ئێ. ئێ دە بەو کەرەی لێ بڕەکە عەقڵ بی بابە ئەو کە یعنی لەو هەموو لەو کۆڵانەی لەو هەموو خانەی ئیلا دەرکەی ما دایتە بەر لوشکان هە بابە موشکلە نیە با لوشکەی عەلەقەل ناڵەکان لێ کەنەوە. ئێ باشە ئێوەش دەزانن چی بکەن گوشی لێدەن گوش ئەدی گوشمان لێ نەدا ئێ گوشمان لێدا هات کاکە دایە بەر لوشکان دەنگی نەدەهات غێر گوش بوو دەگۆ فش فش لە جیاتی گرمۆری وێ. وەڵا ڕاست ئاوڕەش داوە دەبینی گوشە زۆر توڕە بوو چای ئەوەندە لە چە تۆقی سەری ڕاست گوشەکەی دا بەر قەپانە خواردی. خواردی و قرپەکی هینا پاشەوی زەڕی. ئاوزە ئەوی داهاتە پێشی لوشکەشی لێت دا. ئەرێ بە قورعان تۆ بەو کەرەی لێ بە قورعان ئەمە بە خاتری بۆ نەبێ ئەو کەرەی وا لێ ناگەڕێم ها هەردوو چاوی دەردەینی لەگەڵ ساحێبی بەس بەس ئەتووی لێ دەربێ بە ساحێبی مەکە عەیبە. ها وەڵا ئێ وەزعتان چۆنە وەڵاهی ئەو کەرە زۆر مشکلەیە. چی بەسێ دەمینە و چاوینە چا. وا هات هات. ئەدۆ چ بوو کەسی لێی لێ نەیدیتی. دە وەرە وەرە دەمینە دەی. ها ئەوە وا توڕەی. دە دوجار چەکچم لێ وەگرە چەکوچ. ئەو چەکچە چیە ئەو پیاوە نی لێمان بدەی دە دانێ دە. دە بڕۆ دووباری فامینێ دەی. با کوچێ باری فلە لا نابینی دای کۆرەی. هەموو کۆرەم بەسێ. ئەدی چی ئەوە تۆ لە دەرەوە پەمپ دەدەن دەی لە ماڵەوە پەلاماری ئێمە دەدەی. ئێ کچێ خە کوو دەبی کوو؟ لە چایخانەوە عایان ببەن. ئەرێ وە چتان پرتە دێ و بۆڵە دێ چ بووە؟ چ بووە؟ لە عەبۆی کوڕت بپرسە لە عەبۆی کوڕت. عەبۆ چی دی با قوربانی بم هیچ عەیبی نییە. تەشقەر بە چیژی عالەمێ دەکا لە چایخانە دێنە سەرم ئەوها گارەگار ئەو کەس وا ژێر شەقەی دێش. ئەو ئەنجا چیە؟ گەنجە و بە با هاتووە دە ژنۆکێکی بۆ بدە با داس. ئەو کە بەسێ بەس پێم نارێ بە چ ژن لۆ بینم ها بە چ ژن لۆ بینم بەس پێم برێ مەگەر خۆمی لۆ بفرۆشم خۆم دوایە ئەو عەبۆی ملشکایە ئی ژن هینانەیە دەرێ مەیمونی تەرەزانێ سبغ عام کرایە. دوای ڕۆژ گەنجاتیمان کردیە و گەنجاتیش دەزانی هەزار کچ بەس مەزمورم بوو دوو قسەم لەگە بکە گران سەنگین. هەر مەپرسە. ڕۆنەکەی بگرە و تەشریبی پێ بکە. دیسان هاویشتی. کورە تۆ باسی خۆت مەکە، کێ بێ زیاد تەماشای تۆ بکا. بڕوا بکە کە بە کۆڵانا دەهاتی هەرچی کچ خوا داینە بە دەست ژن لەبەر بۆنت. ئێستەش بۆنەکە لە ناو کەپووە. لۆ بابە لۆ بەسێ عەیب نەبی بیلا مەعنا عاشە عازری دیارم چەکەری پیسای بووم ها. لۆ چما بنۆشی توم مستەمر خوار ڕشکە و ئەسپێ لەسەر میوانە ها نازانم. نازانم ئەمن چاوم کۆرە بوو بە مل شکام برێ ئەتو لۆ ئەمن لۆ تو مینە ها ئەزم بۆ دەگە داختان عادەتانە مستەمر خوار بە نوشتۆ نوشتۆ کارە ئەو هەدەخە سەری هەژنۆکتان لە قوڕێ ڕاکرد ئەو کەس لێشی مەسرف دیار نییە. کورە دە وس وس بە هی بن بەڕێ نەی بەسەر بەڕێ. ئەمن وس بم چێ ناوەڕات وس بە با ئەو سەبەتەمە بە تایلا نەبم هەرچەند دوسکە و مسکەی بە گۆڕێ وەرکەم. ئەو جادرە فۆرتە. بزانم چ بووە. مەوزوعە چتکەش مایە ئەویش حەز دەکەم پێت بلێم. دە بێلە بزانم چیە. هەرچەندە ئێستا قەلم نێش نازانم سەرمام بوو چیە بەو دەمەی. یانی ئەو کە ئەوها بکەم. ئەو کەرە ئینگۆ نایەلی ئەوەندۆکە گورە لە حەدیقەی مە بمنێ. یەک گوڕ! ئەو حەدیقە نازدارە جوانەمان هەیە. عەبۆ تازە تۆ درۆیەکی گەورە کرد لەولا بە منی گو حەوشەکان من چیمە تۆ ئێسەم گورە لە کوێ بوو. ئێ وایە وایە بەوە خیرەی بام گۆتی با چیمەن تێکەین حەدیقەمان لۆ چیە و دووپشک و شتوای لێیە ئەوە بەس هەندی کۆلیتی مریشکانمان بەجێ هێشتیە لەوێ هەندی گورە شتوامان نایەلی کاکە نایەلی گورەک بمینی ئەرێ بە قورعان وەڵاهی دەزانی چیە ئەو کەرە شەر بی ئەو جارە لوشکەشی لە دەرکەی مە بدا دێم پازە لوشکەی لە دەرکەین گۆ دەم ئەو جا ڕاست دەیدەمە بەر حەربان کەرەکەی ئەو جارە خاتر و ماتر نەما. عەبۆ دەستی خۆت پیس مەکە بەو کەرە. وەڵاهی ئەو جارە پێی پیشان دەدەم یان ئەوەتە نیە پێی پیشان دەدەم یان ئەوەتە ئەمن پیاوم ئەو کەرە یان ئەوەتە ئەو کەرە ئەمنیش کەرم. ئۆهۆ کورە خۆ عەبۆ نەهاتووین باس باسی کەر بکەین. ئەدی. ئێمە هاتووین بۆ خۆمان جێ بگۆڕین. عەلا کولین ئەوە جەوەکەمان گۆڕی. بەس زانی چیە ئەمن مەوزوعەکەی نازانم کو پێت بڵێم شەرمەزارم. خەجالەتم لە پێشت. دوژمنە شەرمەزار بێ بیڵێ دەی بیڵێ. یەعنی ئەمن ئەوەندە بە عەجەلەیان هاتمە مەوعید گۆتم نەخۆ تاخیر بم جزدانم لەبیر کردیە پارەم لەبیر کردیە هەویەشم لەبیر کردیە. موشکیلە نیە بە سارەکەی خۆم دەدەم. نە بابە نا تاقەتی موشکیلەم نیە دوای یەکەچ بینی ماشەڵە فتنە و شتوا زۆرە بلێن وەڵا عەبۆ لەگە فیلان کیژی بوو قسە بگاتە بابی تو قسە بگاتە ماریمە قسە بگاتە مارینگۆ ئەوجە بابل لەو بەری عینابی بام لەو بەری عینابی کەرەکەتان بێ دەرکەی بگاتە پەرلوشکان بلێ کو کوڕینگۆ لەگە کیژی مە عیلاقەی هەیە بلێ مە تو چ حەقتێ ببتە شەڕی کەر و عەبۆی نا بابە نا عەیبە ئەگەر گۆتم ئەگەر یەعنی عەیب نەبی عەیب نەبی هەر هەر شتەکم پێ بدێ پێ بچمەوە یەعنی هەر ئەوەندە. ئای عەبۆ ئۆ. دە لێ گەڕێ لێ گەڕێ دە لێ گەڕێ بازارە خاترت دەی ئاخ وەڵایی شەرمەزار فەرقمان نییە نا. ئەرێ چەند بوو؟ تەقریبەن حەو هەزارە. زۆر بەسە؟ نییە زۆر نییە. عەبۆ ها. پارەکە کەم نییە؟ بەشت دەکا؟ نا نا ئیشاڵا بەش دەکا کەی نە یەکتری دەبینینەوە؟ کەی دەرێ حازرە؟ سبەی نا دووسبەی باشە؟ باشە. ئێ هەتا سبەی نا دووسبەی بەش دەکا بەش دەکا. ئێ باشە. ئەرێ وەڵا. کاکە ئەمن لەبەر لەبەر ئەو برایم ئەوی لە خاریجە کاکە پارەی لە ژیرفانی خۆم نابینم معەدەل ئەلێ ڕە لۆ برایەکەم دەنێرم ئەوی ڕۆژێ چۆ ڕاست بی ئێمە چ کڕیە بی ئێمە کە گۆتیان وەڵا ئەوە دەشگول پەڕەشوتە گۆتی بابزانم ئەو پەڕەشوتە دەکرێتەوە هەستایە چۆ لە جێیەکی بڵند لەسەر چیای لە میونیخە چێندرێ لە ئەڵمانیا لەوێندرێ خۆی تێلداتە خوارێ بەس باشە بی ئێمەکەی تێهەلدایتە خوارێ بەخۆی خۆی چ لێ نا بەخۆی لەو بی لەو ها بەدایتێ بۆش پارەش پێوە نایە وەڵا کاکە پەڕەشوت نەکرایتەوە بی ئێم ڕاست گۆتی شڕ بکەتە خوارێ دۆلە لە ناو دۆلێ ڕاست عەدم بۆ دەرێ قەپەنجی ئەوەی ئی دوکانانە بە یەکدری ونوسا. جێ مێرە ئەوەش ئیشی قوربانی برام. خۆی بێ وەیە ڕاستە. دەی گۆ بزانم پەڕەشتەکەی دەکرێتەوە یان نا. ئێ عەقڵ عەقڵ. خوا کەریمە پەڕەشوتی ئەو کەرەشتانە من بکەمەوە. دەبڕۆ دەی. دەبڕۆ با بڕۆ. ئەرێ دایە خۆت لادە خۆ خۆ. عەبۆ کەوە چ دەگە لەو سەر دیوارە کوڕم دە وەرە خوارێ وەرە. ئەی قوربانت بم ئەوە لە دەتکو کەوی کەو عەبۆکە. ئەرێ بەژ و باڵام کام بوو لەسەر دیوارێ. هەر لەوێرەت نەبوو بە قوربانی بەژن و باڵات بم. کچە گۆتم کێ تاقەتێ لە دەرکەی بدە هەتا داکم دێ دەرکەی دەکاتەوە وەیە. ناوەڵا بەسەر دیواری ئاوا بم. دەستت خۆش بێ ئێ عەبۆ. دە وەرە وەرە با قسە کەین مەوزوعەکی زۆر خۆشە پێت بکەم. خێرە عەبۆ. ئێ بام لە ماڵێ؟ ئەرێ وەڵا نوستووە. ئەی هۆ مەعەدەلی خوای دەوێ گورجی کوشتیە. ئەی چ بکەین؟ دە برە دە. برێ چ بەرە تەکەین. دەستت لە دەستما لێنە شانت لە شانم بخشێنە هەردی تەکێنە هەردوو چاوی بابم دەربینە بە بۆری و تالی بەر قەلبی بڕزێنە دەستت لە دەستم ئالێنە شانت لە شانم بخشێنە. تەحەمول ناکەم. ئەوە قسەم لەگەڵ. لەگەڵ خاڵت بی بە قوربانی وتم بەشکم ئێه دۆلارێ شتێکمان بۆ بنێرێتەوە بەر جەژنانە. کێ خاڵم برا کامە خاڵم هەیە؟ ویش کورە هەر بەو خەیاڵەوە. وەڵای خەریک بوو باوەڕ بکەم. نا. لەگەر قلەکەم قسەم کرد. ئێ بە قوربان. لەگەر دنکەکەم. ئێ. تاقانەی دایکێ. ئێ. ئەوە چییەوە؟ چ؟ لەگەر دەستم برد. دەستی نییە؟ ئێ. پەمۆ. چێ پەمۆی چێ؟ وەڵا هیچ من شتەوە نەبوو. بەرە دەوەرە. ئێ چ؟ دەبڵێ عەبۆکە دەی. ئەوە لەو بەتانیەتت پێ دانەدایە؟ کوڕم لێی گەڕێ حەساسیەتی هەیە بە بەتانی بۆ بۆنی عەمەلیاتیش هەر فێرە لەسەر بلۆک و بلۆک هەناو دێ. وەیە ئێ عەلە قەل ئەگەر نیم دەرەچیش نەبا هەر بالیفە کرد لە بن دانەوە جێی لەسەر بالیفەش دەبتەوە. گوێ مێرە دەی. زۆر چکەیە فەقیرەی لێ چ دایە؟ ئەوە قسەم لەگەڵ کرد مۆبایلی ئەو برادەرەشم وەرگرت. ئێ. گوتم ئەمن ڕۆژێ خەتەکی بۆ دەرکم دەفرۆشمەوە. ئێ دەبم دێ با قسە لەگەڵ ئێ. خوشکێ، داکێ، خزمێ. مۆبایلەکە نییە بەس جانتەکەم وەرگرتیە هەتا کچەکەی بشێوێنم ئەی لەوەیە زەنجینە ئێ وەڵا کاکە گۆتی گۆتی بابم بابم نییە بێنە پێش یەکسەر پێشکێش دەکا. ئێ ماڵی یاوە. گۆتم ئەمە زۆر زەنجینین بەس بێنە پێش بە کەس نالێم پارەمان هەیە بزانێ هەتا مێرد بە پارەمان دەکەن یان مێرد بە شەخسیەتی خۆمان دەکەن ئەرێ وەڵا. وەڵا کاکە گۆتی هەر بێنە پێش بابم دەرێ پێشکێش. ئەرێ وەڵا سەرکەم نەکرد. کورە هەتیو عەبۆ تۆ زۆر ئەوەی. عەفو کاکە عەفو. مەعفوی برام. کورە هەی مل شکای ئەوە ئەتووی؟ ئەدی خۆ منیش نیمە. ئەوە لۆ شەرت بە چیژی وەسمانی فرۆشتووە؟ ئێ کورە لەسەرە خۆ لەسەرە خۆ جێت لێ کرد. کورە لۆ نە قەشمەری کورە. ئێ چم کردێ چ؟ لۆ تەشقەرە بە چیژی عالەمێ دەکەی ها؟ وەڵڵا چیژی عالەمێ تەشقەرێ بە من دەکات دەرێ بە قوربانی بەژن و بالات بم چەند خڕ و پڕە. هاتنە چایخانەی گلە گلەییان کردیە. گلەییان کردیە. لە من دەدەی؟ خۆ نایەبی تو چەند شوت و زلەمی لێدا. ئەرە لە داگرت کۆرێ بێ دوسە شق شق ئاسێ لێ. جارەکەی دی گوێی من لێ کردەوە بازاڕ حەڵبەچی کۆتری دەمی خستەوە. ئەدی ئاگادار بم. ها؟ کورە کەژی لێم دا کورە. دەتی دایە تازە لێی دام. بە قورعان بە قورعان نییە لەوەی زیاتر دەست بۆ من درێژ کەی حەیاتەکەم حەیا پێش ڕۆژی چەند شوت و زلەی هەمووی کەشف دەکەم. ئەرێ بە قورعان. ڕۆنچوم. دایە زان چی دەگۆ؟ وەڵڵاهی ئەو ڕۆژە لە چایخانە درۆیەکی کرد ئەمن لە جێی خۆم بوومە قەترە ئاوە یەعنی درۆیەکە نیە لە قەناتی هەولێرێ گەورەتر نەبا کەس قەتریش نەبوو دەیگۆ لە وەختی خۆی هیتلەر و ناپلیۆن ملاکەمەیان کردیە ئەمنیش حەکەم بوومە حەکەم ئەدی. زادە ئەوە کەندی. چێ بەس ئێوە لە عەسکەری. ئۆی ئۆی ئەرێ تو نەتدەگۆ من فیرار بووم بە معەدەلی خوای فیرار بووم ئینسبات معەدەل لە دووبغاری دەدا زەمانی مەلیکی یەک دەقە عەسکەریم نەکردیە. ئەرێ کورە دەوە سەبی بڕۆ. زادە. وەڵڵاهی ڕای وشێنی. زادە ئەمن ئەوە 30 ساڵە ژنی تۆمە قەت نەمبیستوە بڵێ عەسکەریم کردووە هەر فیرار بووم. چێ لە زەمانی مەلیکی. ئای ئەتۆ کەنگی بە حەیاتی عەسکەری کردووە جادر. کچێ تو لۆ دە بێ عەقلی لەو دەبەنجێ بێ عەقلتری قەدیم قەدیم زەمانی مەلیکی. ئەدی لە وەختی خۆی قوات خاسە بوو دوای تەحویلی مغاویری کرا. وس بە کورە وس بە هەی بەرەللە خوێری بڕۆ دەرێ بڕۆ دە وەڵڵاه بێ ئەو مارەی هەردوو لاقت دەشکێنم بڕۆ دەی. لۆ ماڵی بابتە؟ ئەدی دە پیاویشم هەیە ئەوە من دەرم کرد پیاویشم هەیە دەرێتم لەر دەی کەس هەیە برێ لەر پیاویشم دەوێ برێ لەر. جابر ئەوە من وتم لە. یەکێتی لۆ دە بێ عەقلی ئەم لەگە پیاوان بە خۆ لەگە عورمانم نییە لە چێ لە ئەوتە گۆرانەکەی درێ لە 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 ئەدی. شەرواڵەکەم چاکەوە شەرواڵەکەم خوارە. بابی لێ مارد کاوە نەبی نازانم ئەو بابە چیە قەت ناستە دەرێ نە ئیشەک نە کارەک تۆ بزانە یەک سەربان نییە شیشەک لە سەربانێ بی هەمووی بەنعەتە جەولە هەموو لێیان دایە چووی دەمەمان یەکەک بێتە سەربانێ بەڵکە ئەه عاش کاتێک شتێک خوا خێرێ و برادەرەش بنووسی زار و بارە مۆبایلە بداتێ کارتی دایەتە ناوێ دەرێ بڕۆ دوسێ دەقە قسەی لەگە بکە مەسڵەحەتی خۆیتی کاکە ڕەقەمی کسانیش لە من وەردەگری ئەدی ئەمن دەمم کێ ڕەقەمی کسان دەداتەوەی ناوەڵا کەس ئێڵە دەی با تەلەفۆنش بکەین بزانین قەت زەلامەک پێوە نابی کورە زەلامی چ بەڵکو چیژەک پێوە بێ ئەلو. فەرموو کورە چت دەوێ؟ چاوەکەمی داوای لێبوردن دەکەم ئەوە تەلەفۆنەکان شەکری کردی هەمووی چووتە ناو یەکدری. دەقە باشە دەی. چاوەکەم برا گەورەی کورە برا گەورەی چی وەڵا باپیرە گەورە بوو چ بوو لە ڕای ئەو خوای. قەپات کردی. ناوەڵا با ڕقم مشکلەیە. ئەلو ئەلو. بەڵێ. بەڵێت خۆشبی خوشکم باشی؟ خۆشبی فەرموو کاکە ئەمر کە. کچێ زاڵم ئەمر نەکا کچێ کافر ئەمر نەکا هەمووی بکەوتە ناو جەهەنەم و بیسە المەسیر. فەرموو چیتان بوو؟ وەڵڵاهی. گۆتم زەحمە نەبی ئەوە زەحمە نەبی مەجال دەبی بڕە قسان بکەین هەر دوو سێ دەقە. پێ دەچێ تو زۆر بێ عەقڵ. کچێ دەنگی تو بێ عەقڵی کردم شێتی کردم هێڕی کردم. قسەکانت زۆر خۆشە ئەتو ناوت چیە کورە؟ ئەمن ناوم ئەوەیە عەبۆیە عەبۆ وەزعت کۆ حەیاتە باشی سیحەتت ئەلو ئەلو. قسەی بکە لەبۆم دەی. وەڵڵاهی وازای تەلەفۆن خەبات کرد بە قورعان لە ناو قەدی ڕاپرسام. ئێ وەزعت کۆ تو ئەمن ناوم عەبۆیە. کوڕی کێمە نازانم کو وەسف کەم لەبۆت بەڕاستی ئەمن کوڕی یەکەکیمە زۆر زۆر زەنگینە تەقریبەن 50 60 کیلۆمەتر بەس ئەومان هەیە عارد ئارێ وەڵا دە 12 بەس مەعمەلی کاشی و چیمەنتۆ و قوم و لێمن دوزی و بنیشتی کوردی ئەرێ وەڵڵاهی ئەوەندە زەنگینین ئەرێ بە قورعان جارێ برایەکم هەیە لە خاریج معەدەل بە ئەوەی بە لۆری شەحنی دۆلاری دەنێری. چەند جار گوتمان کاکە شەرمەزارت کردین بە قورعان ئەوەندە پارەی من دەرێ ئەدی لە کوێ دادێم بابە جێ نییە لێرە هەڵگرم ئارێ بە قورعان ئارێ بەخوا دەزانی چیە خزم و کەسیش خەنی بوونە لە بە دۆلاری پێرێ نا بەستت پێرێ کوڕە پلکەکەم لە ناو دۆلاری خنکا دونێ تازەی تەواوی ئارێ بەخوا فەقیرێ خنکا ئەوەندە هاواری کردم کەس نەبوو دەری بینی باوەڕت هەبی نییە کچێ من کو درۆی دەکەم بەڕاستی تەتو کچێ درۆ واللە وەچی یعنی نییە وەچی درۆ بەسە خەلکی دابەش کرابوو ئەمە هەلەوێ نەبوون ئاگاش بەلێ نەبوو. دەزانی چیە؟ ئەتو باسی یەک شتت نەکرد کە هەبووی. باسی چم؟ باسی هەموو شتەکەم کردیە. نەخێر باسی شتەکت نەکرد ئەویش ژنە. ها وەڵڵاهی ئەتو زۆر تێدەگەی ها بەقورعان ئەمن بە قەستی باسم نەکرد گۆتم بابزانم بەخۆی باس دەکا یان نا بەس وە دیارە ئەتو زۆر تێگەیشتی زۆر عاقڵی ئەرێ بەقورعان. ئەتو بەڕاستی پێم بڵێ زەنگینی یان درۆی دەکەی خۆت زەنگین کردیە بە قسە سەرۆکان. بە قورعان باوەڕت هەبی نیە یەعنی ئەوەندە زەنگینین ئەوەندە زەنگینین ئەمن درۆی ناکەم لەبەرئەوەی درۆ بە حەیاتم نازانم چیە برادەراتی درۆی هە ناکەین ئەمە عەیبە ئینسان زەنگین بی لۆ درۆی بکا وەیان نا بەس باوەڕت هەبی ئێستە نەزا ئێستە زانیمە لە چێ دانیشتیمە قسەی دەکەم لە جێیەکی دانیشتیمە دەورا پشتم هەموو گوڕ حەدیقە سەیارە لە دووڕا دێ و دەچی حەدیقەک لە دەورا پشتمە ئەو عالەم بەس تەماشای عالەمەی کە هەموو مسەقەفن لێرە دێ و دەچن باوەڕت هەبی لە جێیەکی مە نیە ئەتوو گوێت لەو بۆنەی نیە ها هیچ جێی نا مەقسەدم بۆنی ئەو بۆنی ئێرە ناکەی لەناو تەلەفۆن لۆت نایە. یەعنی ئەتوو زۆر زەنگی. زۆر باوەڕ دەبی باوەڕ دەبی زانی چیە نانا ئی من سەماعە خارجیە ئا ئا سەماعە خارجیە ئا خوا قابیلە نۆکیا ئەوەکانیش نیە سامور ڕەقیەکان ئەوی تەوزیع دەکرێ ئا. مادام مادام زۆر زەنگینی دەوڵەمەندی ئەمن حەز ناکەم حەز لەو کەسانە بکەم کە دەوڵەمەندن چونکە هیوەکی تو دەتوانی بە پارە و پول کچان دڵی کچان لە بۆ خۆتان ڕابکێشن بەڵام زۆر سەهولە دەزانی. کچێ کچێ بابە نا نا بە قورعان کچێ کێ دەلێ من زەنگینیم بە قورعان بابل باب لە برسان دەمرین. وەللە و بیللە و تللە سبەی نان زوو داکم فەقیرەی جەریدەی دەڕشێنی لە جیاتی نانی تیری وەللەهی پێنج ڕۆژ بابم دەرۆزەی دەکا دینارەکی ناینتەوە ئەتو بەس وەرە بزانە لەسەر چ دانیشتیمە لەسەر هەرامەی پشیلەی لەسەر هەرامەی پشیلەی پیسای پشیلەی دانیشتیمە گوڵی چ بۆنی چ ئەتۆ بۆ نەخۆشەی بۆن ناکەی. تەرا مەسەلەکی کوردی هەیە دەرێ لە فەقیران بترسێ. ئەوەش سەری نەگرت. کچێ سەر بە ئەسپێ. ئەرێ وە چتە چا ئەوەر هاوارتە. بەسێ سەت جارم پێ نەگۆتنێ مەسینەی بە پرلاوە دەستی دانێ. ئەوە دیسان گەڕایتەوە؟ ئەدی ئەوکە پێم نایەێ ئەو مەسینەی لۆ هەموو سەر و ژێلای شکایە. ئەوە هەمووی عەبۆ وای لێ دەکا. عەبۆ دە بڕۆ بڕۆ بەرداغاوەک بینە بڕۆ دەی. لۆ لە بازارێ ئاو نەبوو خۆی. ئارێ دە بڕۆ بەرداغاوەکم لۆ بینە. لۆ ئاو دەست نەدەکەو لە بازار بۆ ئەوەندە ئاو هاتیتەوە تۆ؟ وەڵێ کچێ ئا پێم خۆشە خۆ ئاوی ئاوی ئەوێندەش ئاو هەیە بەس عازم لە ئاوی دەستی تۆ. ئەدی دەی باش. دە بڕۆ دەی. ئەرێ کچێ ئەو ئاوە هەر نەهات یەک بەردە ئاو یەک بەردە خۆ تەنکەر ئاوش لۆ من ناینی. ئەوە هات هات ئەتۆ لۆ توڕەی. دەبینە دەی. دە بگرە دەی. ئەوکە پێم نارێ بەسێ ئەو مەسینەی لۆ هات سەروژیلای شکایە. ئەرێ مەسینەیە دەشکێ ماڵەوە دەدرێ بە عەزاز باخێ قەرت. پێم دەکەی هەموو هەفتان مەسینەشم کڕی. ئەی ماڵتم ئاوا کرد قسەیەک ناکەی لە قسا بچێ. ئەتۆ مەسینەت کڕیوە؟ ئەتو خۆ بابیشم نەیکڕیە. ئەزانی ئەو مەسینە ئی ساڵی چەنە؟ ئی ساڵی چەنە؟ کاتێ کە من مێردم کرد بە تۆ داکم لە بۆی کڕیم خوا عافی کە. خودا عافی کە. ئەدی ئەوەکانی عەبۆ؟ عەبۆ ئەبە خۆی لەسەر بان دانیشتوە. ئێ کچێ شتەکە لەسەر بانی. تازە چۆ سەر بان لە بانی بشورە قەلەندەرە دڵی دەتەقێ. کچێ عەیبە کچێ ئەوە لەسەر بانی تەماشای ناموس خەلکی دەکا وەڵا عەیبە ئەمە ناموسمان هەیە ناموس. ئەتو چوزانی تەماشای ناموسی خەڵکی دەکا. کچێ ئەوێ ڕۆژێ داهاتم لەسەر بانی تەماشام کرد سەری دەرهێنا وام زانی پشتی لەسەر کەسورەکەی وەش تەماشام کرد هەبۆ بوو دەبا من بچم بینمە خوارێ ئاوە کێشانێ کرد بە قوزەقوز. سەرت ئەقوڕێنێ و ڕەبی بە سەرەتانت بێ هەی. با لەسەر ئەم ڕووی بچم با لێ هەر حەز نەکا ئەو ئەو بەڕلایە بەمزانم ئەو بەڕلایە سەگە لەسەر ناکەوێ. بزانە ئەو شەنسەی مارد کاون نەبی وەرە قلەکت نەبی هەند لە چێ لە 12 قلیە لە قلی خۆی بێزارە بزانە قەت لەگەر ئەو کەو نەقلی پێک نایەمەوە. ئەلو. مەرحەبا. ئەڵێ. دی باشی؟ دیسان هاتووی؟ عەمرت نەمینێ. مەکە هەرە. یەکسەر بابە جێ بگرە بەس جێ چ پێ دەرێ؟ ئاجە خۆت گران مەکە دیسان. ئەم جارە خۆت گران نەکەی دا ئەی دوای هیچ هیچ هیچ. دەزانیت چی حەیاتم بە قورعان نییە بابم ئیقناع کردێ بێتە داخوازی. درۆی دەکەی ئەوی ڕۆژەش گۆتت ئیقناعم کردێ دوای درۆش. ئەمن نەمگۆ بێتە داخوازیت گۆتم بێتە داخوازیم. چ خۆشە وەنیە؟ ئەرێ وەڵڵاهی دێتە داخوازی. کچێ چ بە قورعان لە نیو چوای دونیە دوونێ 2000 دوشکەم لێدایە. ئەرێ وەڵای هەندم لێدایە نیە وە لە بن جێیان کەتیە. نەیدە بە عەقڵ. مردینە هەندی هێلکە ڕوون و ڕوونی لۆ بکەین لەسە دەستی دانێن دەستە شکایە نە شکاوی دەرەزە چ بردێ بە فشارێ وەڵا. ئەی مالی کە بەلکو دەمری. وە دەکەم وە کتێ باب چێ بام بە قورعان بابم نیە مدەڕیبی ڕۆلان زۆر بە قوەتە مدەڕیبی ڕۆلاندۆی بووە لەگە عەدنان قەیسی مسارعەی کردێ بردیتەوە بەس بە من. ئەی عەدنان قەیسی کێیە؟ کو ناناسی عەدنان قەیسی کێیە؟ عەدنان قەیسی عەدنان هەبوو نانە قەیسی دەفرۆشت پێیان دەگۆ عەدنان قەیسی. ئەدی بابم لەگەوی بردیەوە بەس لەگەڵ لە پێشم فەزعی ناتانی بکە کچێ بابم دەکەمە پرت پرت لەسەری تێپەڕ دەیکەمە مافوور لەسەری دانیشن دەیکەمە پیاز و تەماتە وردی دەکەم لەگەل نان و کەبابی بخۆن ئەرێ وەڵڵاهی فەزعی غەسبە لەسەر باو باپیری دێتە داخوازیت دێتە پێی دە ڕاوەستە وەختی نیە تو لە من جێی نەکەتێ با ڕەسم یەکەشی ناو چاوت دەم ئێ ئەوجە وەرە لۆ خۆت ئەوە برایەکی گچکەمە ئەوە دری لێدانی دەوێ دەیەوێ بیدەمە بۆ شووت. زە ئەوە کارتم خەلاس بوو حەیاتم زانا و شانسە کارت خەلاس بوو بەو دەمە. هەستە کورێ. ئەتو لە بن جێی چێ دەدێ چێ دەدێ بەر شاخ شنوقە هەستە. ئەتو لە بن جێی نەکەتی زوو هەستایەوە. کورە هەستە هیچم هەڵناس کاورە دەم. ئێ باشە باش. هەستە بێ هەستە وەرە پێش. پێش. ئەتو کێ گۆتی ئەم لە سەربانێ نیە؟ کەی نێو خورما لۆ من کڕێتە لە دەستی بنێم ها؟ ئەوە چەند چەکوچە دیدانە؟ دەتەوێت چەکوچەکە لێ وەرگرم دوسێکە لەسەری بدەم؟ دەمێژی وا چاوی دە کوڕم درۆی وا بکە وەشی بابت خەڵک باوەڕ پێ بکە باوەڕ هادی. درۆی تۆ هەموو کەشفە عەیبە خەڵک. کورە درۆی بکە کورە خۆ درۆی درۆی بکە. قیمەی دەولە ئەو دیوارەیان دوو نەچاکردەوە بە قورعان دەشچێ ئەرێ بە خودا ڕاوە ڕا ئیشەکەی گەورە مەکە. ڕاوە ڕا ئەمە دەکەی ناڵێ مۆلێ چیە لێرە؟ وەنیە؟ مۆلێ چی عەبوو؟ ئەو مۆلێ ئەم دوورێ بە قەسی نای. سما وشت کردیە؟ ڕاوەستە با ملی توش پێوە نەبی. بڕۆ تێپەڕ دەی بڕۆ تێپەڕ بڕۆ تێپەڕ. ئای عەمر درێژ و کورت. بڕۆ تێپەڕ بەو دە بۆ پێیە. هەی هەی بەخوای وە چاکە ژنیش لۆ عەبۆی بینم بۆ خوایە ئەگەر نا توشی بەرایەکم دەکا داکە مشکاکەشم لای وانە بۆ قورعانم شش بکە قوڕەکە هەم لۆ من دەگیرێتەوە ئاوسە دەبی ئەمنیش یا تاقە بەمە تەنیش یا تاقی شەعبان هەمزە پاردەوە جادە کورە واللە خەز حسابشم لۆ ناکە با گازی کورە عەبۆ کورە عەبەکە. ها ها چت دەوێ؟ کورە کاکە دە وەرە یەک قز ئیشم پێتە بای با. یەک دەقە با ئیشی لۆ داکەم تەواو کەم ئێرەو مێرێ گوێ سک کەم. کورە کاکە دە وەرە چاوەکەم دە وەرە. ئەرێ دایە گوێ سکی کارەبایە دە کێ دانایە؟ بە حەول وەلا. لە غورفەی ئەو دیوە کوڕم. کورە دە وەرە کاکە ئیشم پێتە ئیش. هاتم هات یەک دەقە. ئەرێ چت دەوێ چ ئەی هاوار. ئەرێ کورە کوڕم دە وەرە یەک ئیشم پێتە دوو قسەیە دوو قسە. یاڵڵا. کوڕم. گوتم ژنم ببین. چ؟ ژن. ژن؟ ئا. گیرفانت تەواوە؟ کوڕم. وەزعی تەواوە؟ بۆ شەوە؟ لە پارە مارم لۆ خڕ کردیەوە. لە کوێن دەری؟ خزم و کەس پارەیان خوا خێریا بوون سێ دەشیان دای. سەعید کەوجیر و ئەسعەد کودەری لەگەڵ وەسمان لاقشکای و قادرە مەنجەر و ئەوانە هەموو یەک و 200 300 دینار و 500 دینار و 1000 دینار هینایە. ئەدی محەمەد بازە نەیجی نەکردی؟ محەمەد بازە 1000 دینار دان وتی گوتی کاکە گوتی زادر کە ئیژنێ بوو ئەگە هەر نا مەمدۆ. یەعنی ئێمە بە قەرد و فەرد ژنی بینین؟ ئەدی کوڕم چیرە؟ باشە ئەدی دوای ئەو قەرد و فەردە کێ بداتەوە؟ قەردەکان بە خۆت بیدەوە. ها وەڵا من ئەو ژنەم نایە بەو نەوعەی ژنی بینم دوای بچم قەردی بدەمەوە. ئەدی خۆ من لۆت نادەمەوە کوڕم. لۆ تو خزمی خۆت نینە دوای بە خۆت وردە وردەم بە قس بیاندەوە. ئەرچێ کوڕە خۆم تڕم بێر و سەیارەی ناکڕم کوڕم بە قس دەبی پارە قەرد کەین وردە وردە خۆت ئیش کە و بیدەوە و لە خۆمان سەرکێک دەکەین و ژیانیش خۆش دەبێت. ئەدە باشە ئەوەی لێ دەڵێ مشکێنە ئەو پارە حەڵە کیژەکە کێیە؟ کیژەکە؟ ئا. کیژەکەم لۆ دیتەوە ئەمان کیژ. کێ؟ ناسک جوان. وەڵا. دەرێ ماسی. ماسی؟ ئەرێ وەڵا کوڕم. ئەجە چ نەوعە ماسیەکە جوڕیە شەبووتە. ئەجە کوڕم وەشی ترێی ناخوا. ئێ لە خۆشی دەبینێ. لە گەردەنی دیارە. ئا وامزانی لە قورگی دەبینی. دەی بنکە قەسپی پێوە ناچی. لەوە دووریتیانەوە. جوان سکە بەژن و باڵای. ئێ. دەرێ خیاری خیار ئەوەندە جوانە. ئێ. وی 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 جادر جادر عەبۆ کورە عەبۆ. چێ هەستە لە خۆمە زوو ئاویش نایە هەندەک ئاوت پێدا کەم هەستە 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 دایە چێ منم ئەمن شەعبانم هەستە هەستە. شەعبان. ئەدی ئە زانە دەرکەی ئاودەستی هەتا ئێستا هەر گوشە. کورە قوربانی بم شەعبان. بابی بابم کورە جادر ئەبۆ ئەبۆ کورە وەتە درە شەعبان بەر بوو بە قوربانت. وەرە کورە هەتین وەرن. باشە داکەم ڕازیە تو ژنی لۆ من دەینی خۆ داکەم بزانێ تو بە دزی و ئیشش دەکەی خودا عالمە مارەکە لەسەر تەخت تەخت دەکا بەزارەکی. کورم ئەم ئیشەکەم بێ بەبێ پرسی داکت کردیە؟ کورە ئاوا قایلە داکت چ دەرێ؟ باشە مارە تو لۆ هاوار مەکە با جێ لێ نەبی ئەمیش دەگە تو بە جێزکان فڕێداتە دەرێ. لە مالبی نا تو تازێ ئە باشە. جێت لە هەر هەلەیە تو. ئێ وەڵا ئەوە چیە؟ حەمە دەسێم ئەتو ژنیشت هینابی بە دزی من ئاگاشم لێ نیە مارەشت کردبی هەر پڕ متمونەت بۆ نەبی. نا بەخودا ئاگام لە هیچ نیە. ئەوە چیە هەرایە؟ دە با بچین. ئەوە کێ هاتە ژۆرێ؟ ئەوە لۆ دەموچاوی خۆشی هاتەوە بابە. سوتە ئیرهابیە کوڕم بوو چی ئەوە؟ ئیرهابیە؟ دەبێ لە کوڕ نا نا عەزیەتی مەخۆ بەخۆت دەستت با قوربانت بم یاخوا بەخێر بێیتەوە. شەعبان کوڕم هاتیەوە؟ ئەدی هاتمەوە. یاڕەبی بەخێر بێیەوە. ماڵەکە و ئاوەدان کردەوە باوکی باوکم. ئەرێ دە بەسە بەسە دەبی بڕەوە دە حەیامە مەبە دیسان. سێماری چم ئاوەدان کردیتەوە وەڵا سجنم ئاوەدان کردەوە. لۆ یانی پێش ئەوەی بچی سجن چ بوو چۆل بوو کەسی لێ نەبوو؟ نا وەڵا بۆش بەتاڵ بوو. ئەها ئێوە. ئەرێ بەخوا. کوڕ دە با بچینە ژۆر با خەڵک لێمان تێنەگا. وەڵاهی نایەمە شۆرێ. نا وەڵا نایەمە شۆرێ. لۆ؟ بە شەرت دێمە شۆرێ. لۆ لۆ ناهێژێ لە سەبەب؟ دە بیشەتێنە دە بیشەتێنە. ئەنگۆ لۆ باشە لۆ نەدەهاتن لە سجن سەرەکی لە مدەن مەهات زاک ئەو خەرکە هەموو بابی دەهات داکی دەهات برای دەهات ئەنگۆ لۆ نەدەهاتن هەر عەلە لەقەل یەک دوو فەردە مۆریتان بینابا لە ناو سجن لۆ خۆم زاتام دروست دەکرد دەمفرۆشتەوە مەسرەفی خۆم پێ دەکرد. وا قسەتی عەبۆ کەم. خەتای جادر بوو جادر شەعبان کوڕم نەی بێژ بینم وایە. ئەوکە چت لێ بکەن بێیە ژۆرێ. شەرت و شروتم هەیە. ئۆ. دە بیشەرتێنە دە وا نارم بیشەرتێنە. نا بیشەرتێنم. دەزانی با بچینە ژوورێ. ئاگاتان لێ بێ و بیەمیشە پێش دەکەی نەوەک مندار کاکە مندار شوختی لێت دەن منداری ئێستای لە شوخت لێ سەر. کێم تیایتەوە؟ ئەدی بەس ڕا عەبۆ بابە ئاگات لێ بی لە دەرکەی نەدەی ئێ. بەس شەعبان کوڕم. لە جیان نەرێ گیرام برێ لە خارج بوو باشە ئەم گۆتم کوڕم لە خارج. منیش لە دەرێ هەر وام گۆ. عافیە عافیە. لە دوایە کورە لە من ئێستا ئیشێکی وا خراپیش گیرایمە لە دوای باشە ئەم لە سەفۆڕیاتی گیرا بووم ئەمن هەر پێم دەکرێ نەسیحەتتان بکەم وا باشە. نا وەڵا لە سەمۆڕیاتی گیرا بووی کێ لە سەخۆڕیاتی گیرا کەس لە خۆڕ لە سەخۆڕیاتی نەگیرایە. لە دەرێشەوەم لەسەری خستبوو گۆتم نەوەک بمناسنەوە بابای بوو خەڕک لە بۆ ئەولا ئەولا ئاردا دوایان دەزانی ئیڕهابی هاتیتە مەنتیقە. عافیە بە بابی دەچێ بەسێ دە بابی. با ئەو بابە ئاگا لە سەیارەکەی بی. ئاگا لێ کوڕ. دایە ئەو باسی سەیارەی چ دەکا؟ وەڵا حەزم. ئەوە بۆ خۆت لێ سجن هاتووە. دیارە بیەم تەوزیع ئەگرێ. وەڵا شەعبانە لێ دێ سەیارەکی پەیا کردبی لە لادێ. کورە دە وەرن. دەی. چەند جوان بووە جوان سەری ڕتای ترە. ئەرێ وەڵا دە. ئەوە پێشکە بووی خریچی دەبا. ئەرێ دە وەرە عەبۆ. ئەرێ کوڕم شەعبان وەشی پێم گۆتی لەکن خەرکی مەرێ لە سجن بم برێ لە خارج بم باشە بای با. کورە بابە تۆ بەڕاستیتە؟ سجنی چ؟ ئەمن لەو ئەڵمانیایە بووم باوەڕ بکە زۆر شارە خۆشانە ئاو هەوایەکی ساف سجنی چ؟ ئەرێ بەڕاست کورە سەیارەکەتان نەینا شۆرە بێ ئێمەکە؟ دەکا سویچەکەم لێ با بێمە ژۆرێ. کورە سویچ لە خۆیەتی دەبا ئەدێ. سێشە لۆ لۆ. سوای بینە ژۆرێ. لۆ. جا هەر ما بڵێ دەرکەشی دێ داش نەی. ئەرێ کێ بینتە ژۆرێ؟ بۆ خۆم دەهینمە ژۆرێ. نا بابە نا کەیفی پێ دێ منداڵە. ئا. دەرکە دەرکەی دێدا. ئەمن ئێستا دەخە دەچم دەهینمە ژۆرێ با بەسێ و عەبۆ بێن. شەعبان پیاسەشی پێ دێ دەم بێمەوە. باشە شو. ئەوزانە چی هەموو کۆرانەکانی ئەو مەنتیقەی بکەی بە بیەمی. نا نا ئەرێ بەڕاست. پشتم شکا هەتا لە سجنی ئەمنەوە کورە ئەوە لە ئەڵمانیا تا ئەو سەیارەم پەیا کردیە. ئەتو باشە شەعبان ڕاوە ڕا ئەتو بەخۆت لە سجن بووی باشە بابە ئەو بیەمەی لە کێ پەیا کردیە؟ ئێ کورە بەڵکم ئیشەشی تۆ لە سجن. ئێ کا چی ئیشەی لە سجن؟ زۆرە کورە ئەدی بەفکرت دایە ئەم بەفکرم دێ گچکۆکە بووین هەموو جارێ وەکی دەچوینە ئەوەی سجنی بام سجن نەبووە چی هەموو جارێ بزنە کورە برینی بەفکرێ. بەشنکە دقاتەی بەفکرت دێ وەکی ئەوە دروست دەکرد هەیکەلی مینارەی چۆلی و قەرات دەتدا داکەمەوەیش فەقیرەی بازار درۆ هەتا لە بازاڕی پیرێژنان دەیفرۆشتەوە ئەدی. کوڕم ئەدی نابێ خزمەتتان کەم لە سجنێش لە سجنێش کاسبم دەکرد بەس ئەدی ئەرێ وەڵا کاسبم. ئەرێ وەڵا شەعبان مۆدیل چەندە بێمە؟ ئەوە 2005 ە کورە ئاگات لێبێ هەموو شتەک لە سوکانی تی. بەڕاستە؟ ئەدی. یەعنی ئیستا بشتوای نیە هەمووی لە سوکانە. هەموو لە سوکانە. گوێڕیش؟ ئا گوێڕیش بەڕاست گێڕیشی لە سوکانە. گوێڕی ئەوە دەرێ گوێڕیش. ئەدی دیبەگە؟ دیبەگە لە شێ دەرێ؟ گوێڕ گوێڕ کوڕ. ها گوێڕ گوێڕ گوێڕ. ئەتو دەرێ گوێڕ مام ئێ گوێ گێڕە گوێڕە چ پێ دەرێ؟ نازانی نا فەقیرێ. باشی شەعبان سوالە. ها. ئەتو ئەوە لەسەر خۆ کردبوو هەتا خەلک نەتناسیتەوە یان ئەوە لەسەر کردبوو هەتا خەلک نەتناسیتەوە؟ دە فەرموو. کورە تو لەوە بێ ئەقلی. ئەمن لە سجن عەیام چووبوو لەبەر دەزانی لەبەر چ؟ دوو. کورە جەماعەت دادەنیشتن باسی بابمیان دەکرد. دوو. کورە دایان گۆ هەر مەجالی هەبی دادەنیشینیە وەها دەکەی دوو سێ هەرامەی داوێ. هەرامەی چ؟ ئەوجا شازی هەرامەی. وە دایان گۆ نازانم ئەو هەرامانە لە کوێ دەینی. هەندە بەڕاست هەندەکم نووسیتەوە لە ناو هەرامەم دانایە. دەوا با واز بین ئەو هەرام مەرامانە لێیان گەڕێ. ئەوجا ئەو هەرامانە چیە بابم داوێ یانی مەقسەدت چیە لەو هەرامانە؟ کوڕم ئەو هەرامانە هی باپیرەتانە لە بۆ بابتان بەجێ ما. کوڕم وەرە سێ وەرە سێ مایک. ئێ وەرە سێ دەت لۆ ناچی بە ناوی خۆت کەی؟ ئەدی. کوڕم مەجالم نیە مەجال. مەجالی نیە. ئەتی ئێ بەیشی. بارە دایە وەرە پارە شەعبانیش لە کن تەبی. بەڕاست ئەرێ دایە با دەبێ حەق و حسابەکی بکەین دوایە. ئەمن ئەو هەموو جانتایەم بە مۆری دروست دەکرد هەموو جارێ داهاتی دەتبرد خۆ فرسەکت لۆ من نەهیناوە. وەبوو کوڕم وەڵڵاهی وە بیللاهی کە هەرزی گیناحی خوایە دەچوومە بازاڕی پیرێژنان سەت درۆی ملەوەنم دەکرد تا قلێکم دەفرۆشت ئەدی. ئێوە چی کە دایە با بزانین. ئیشی تو نیە پڕی هەراوەی هەتیمی عالەمەی ئەمانەتە. ئەرێ گۆتم بابە. ئەرێ وەزعتان گۆ وەزع. لە خوا بەزیابێ شەعبان گیان زۆر باشە لا خەریکە بە تەمای ژنی بینم بۆ عەبۆ. ئەرێ وەڵا شەعبان ئیشێکی خێرەم ئەر لە بدەستیا ئیشاڵا هەر لەو دوسێ ڕۆژەی تەواوی دەکەیت شنۆکەش لۆ عەبۆی دەین. ئەدی ئەتۆ وەعدت بە من نەدابوو ژنەکم لۆ بینی؟ ئێ کاک کوڕم دیارە قسمەتت نەبوو گیرای قسمەتەکە بۆ قسمەتی عەبۆ. کورە بابە ژنی چ دەینێ تو زۆر عەنتیکەی. ئەوی ڕۆژێ خەبەری ناردبوو هەرامە لە بۆ من. کورە هەرامەت نەبوو وەکی لە گوند دەرکەی لە گوند دەرکەوت دیواری مەکتەبی هەرامەتان دەکرد. قڵەکەم؟ ئەدی هەرامەت. ڕەقەم تەلەفۆنی برایەکەشی دابوو گوت جار با دێتە مەهاجەم ئەو ڕەقەم تەلەفۆنەی بدێ ئەمیش لە ئەوەی ئەحداسم لە قاوشی ژنان گیرایمە. ئەویش گیرایە؟ ئارێ وەڵا. ئەدی کوڕم ئەو ڕۆژە تەلەفۆنی کرد بۆ جیرانەمان دەیگوت چەفیەکم لە بۆ بنێرن چەفیە. ئا. چە دەفەرموو. ئارێ وەڵا. ئەوجا برێ چ پیرێژنە چژی بازاڕی پیرێژنان هاتبووە سجن دەیگۆ ئەرێ خەنەی مل خوارت هەیە؟ لە سجن هەیە شەعبان. کورە بابە کەینێ خەنەی مل خوار لە سجن هەیە عەلە لەقەل هەر بیگۆت با بازرگان وەنیە؟ وەیە ڕاستە. ئەرێ بە قورعان. ئەوجا ئەو ژنە ئەوە وەڵا هیدایە هەبی نەبی ئەوە ئیشی تۆ ئەو ژنە دەوە ئەوەی دیتەوە. نا بە سەری شەعبان کوڕم ئەمن لە خەویشا نەمدێ بابت دۆزێتۆ بابت جادر. کیژەکم نۆدی دۆزیتەوە ئەمان کیژ. ئەمان کیژ. لە قسەی خۆی دەرێ بە ماسی دەچی. وەڵا کیژەک بی بام بیبین تۆ دەبی گوو بی. ئەدی چ سەوتێکیە سەوت ئوو. خۆ جادر حەیرانمان بۆ ناڵێت سەوت. چ دەنگی ناسکە دەنگ. کورە بی ئێمەکەت نەیناشۆرێ. ئوو کورە وەڵا هەرە بیرم نەماوە. دەڕۆن دەی یەکەم لایەکی باش. کورە من دەچم بەسەکە ئەم دەی مەژە دوو ئیشارەتم لۆ. باش. یەکەم لایەکی باش ڕۆنە بی خۆتان لە دەرکەی نەدەن. ئا خۆ دەکەی وەرە. ئەتوش دەکەیان لۆ بگرە باشە دە. باش دەی. دەبڕۆن دەی هەر پێم دەکرێ نەسیحەتتان بکەم. دەڕاوە کوڕم بەجانێک کا سەیارە. وەڵا چی درێ سەعرە. سادە چی هیچ کو بریش. کاو بی ئێمە ئێوەشی. دەبی ڕاست کا کاکە. دەمسە لەوانەیە لە گەراجی ڕاگرت گەراجی چی؟ باشە خۆ ڕێ پێ ڕابواردین. باشە وا وەرنە ژۆرێ وەرە هەر حەیامان چوو عالەم تەماشامان دەکرد. وەرنە ژۆرێ وەرە. وەلۆ هەم شۆش دیارن وەڵاهی دەترسێم خۆتان لە دواری دابیتن بەس کورم جێمە دەرێ مشکلە نیە مادەم بە خۆتان ساغن سەیارە هەر هیچ. خۆمان ساغین. خۆم بگرە. خۆمان ساغین. کەس بە من ڕادەمێری؟ ها؟ لێ لێ چ بووە چ؟ بەڕە وەلی هەر بە بابە ڕابێری؟ ها؟ کورە بابە وەڵا پێتان ڕا دایە هاوار کە برێ ئوی ئوی دای. وەڵا من قەت ئاوا ناکەم لە ئوی بە داکە ڕابێریت. ئەرێ وە قورعان لێ لێ ڕابێری. بە خۆتان ئوی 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 دەمکوژن ئوی. دۆشتی ئەدی لۆ بە دوو دەکەوی مادام. ها؟ بە دوو کەتێ بابە لێی دا. لە من مەدە لە من مەدە. کوڕم ئەگەر گوتای لۆ لێ نەمە و فەرتە نشی لەوان لێ لێ دەم. جادر بەسە جادر گەڕەکەکەی دەسەی سینەما جادر. ئوی ئوی ئوی. دەزانی چیە بە جێ منت دەکرد کراشەکەشت مکیاج بکردبا جدیت دەردەچووی. خۆم نیە لۆ چی مکیاج؟ عەینی کێوخا ڕەزای. خۆی مان سوارەی هینای. ئەرێ ئەو بەسێ مشکە هەر عازر نەبوو. ئەرێ بەسێ. ئەرێ کچێ بەسەکە. بۆ بەرێ. ئەرێ کچێ دەوەرە. دەرێ بووچە خۆ دەڕازێنەوە. نا دانیشە. وا هات. ئەرێ بە من ئەمە کێوە دەچین؟ ئێتە. ئەم چێوە چێ وە دەچین دایە؟ دەچی ژن لۆ بابت دێنی. لۆ بابم؟ ئەدی. ئەگەر تۆ ڕازی ژن لۆ بابم بینی؟ ئەدی لە بۆ تۆ دێنی. لە من؟ باشە بە عەیبە. ئەتوو بمرێ ئەو قادە دەچینە. تازە لە بۆم کڕیە چ ئەتوو؟ بەڕاستە؟ بە چەندی؟ کورە کڕن پێویست ناکە عەیبە خۆ پێش نارم بۆ نەم کڕیە. بە چەندی؟ مام قادری مام قادر. آه. وتم مام قادر قاتەکمان بێ سوح من على دەچین دەیخەین. آه فعلا شو الحال والله ما بروي. أرينا روي. عازل. آه. بس كرم لێ بحالي نەکەن. ئەتوو نەسیحەتی عەبۆ بکە عەبۆ. عەبو لێ شەکای نەخەین. دە والله شەکان پێ جل لە بڕاغرێکی. باشە باشە. تا سوان ها. زانیمان زانیم. لەوێ قسە لەسەر قسە نەکرد. نا نا خەمت نەبی. هەردوو چاو دەبێ. حەیفت نەکرد تۆ دەکەم دەی. سوان. ئاخر بە. نا نا خەمت نەبی نا تەواو. دەست دەی خۆی لێ یا بێ. الله. ئەو زەوەرە زەوقە تەبرێ ڕابە پێیانیش بڕۆێن دەبێت. بەسەکە. برم خانش خۆشیان هەیە. دەڵێم دەبێ خوار بێ جادر. چ ئی خۆتە ئی خۆ ئەو مالە مالش مقەفەسن ئەدی. دەرێ مەگەر ئەو هەرامە ئی خۆیان بی ئەوە زۆر باشە دەزانی لۆ؟ لۆ. سبەی ڕۆژێ ئەگەر نەبینی دەمرن ئەوان بە خۆیانەوە نییە وەرەسەکەش لە بۆ عەبۆی دەمینێتەوە پڕوشکەچیش بەمە دەکەویتن ئەدێ خێرشە. کوڕم خۆی من نەهاتوو لە بۆ خانوو کردن هاتوو بەداخوازی کەچ. ئەدە باشە سوالە سوالە. والله ناتم بەخێراتن ما بەوە کەی دێ؟ برە کوڕم دێن دێن لە تۆ پەرەی مەکە. ئەوان نایبڕک هەرامەی لە هەرامەی دەدەن. ئەدی بوان بۆنیان خۆش دەکەن ئەوان. معنای وەیە تاخیر دێن دەلێن بەخێر بێن وەنیە؟ کورە دەمادەم وەیە وەڵڵاهی وەختە چاوم کۆرە بی لۆ خەوێ دە دەقەک دەنوم هەتا دێ. ئەبۆ ئەبۆ حەیامان مەباس تی قسەی سەدێ. دەقەک کورە خۆ فندق نییە. حەیامان بەرن دەی. دێن دێن. یا خۆ بەخێر بێن سەرچاو. سلام سەرچاو سەرچاو بەخێر بێ سەرچاو سەرچاو بەخێر بێ سەرچاو باشی ئەحواڵت چاشی؟ بەخێر بێن سەرچاو. سلامەت. فەرموو ئێرە کە داپیر باپیر ئەوەی بابم. دانیشە. یا خۆ بەخێر بێن. خۆش بیا. یا خۆ بەخێر بێن سەرچاو. کورە باشن. مام خارە دیار نەبوون تاخیر بوون. وەڵاهی ئەوە بڕێک ئیشم هەبوو تازە هاتمەوە دەمەکە ئەوجە گۆتی مێوانمان هەیە یا خۆ بەخێر بێن ئەم گۆ دەبایە زووتر بێن ئەوێ ڕۆژێ خەبەرتان لۆ من نارد گۆتمان دێن تاخیر بوو نازانم سەبەبی چییە عاجی. والله مام عسکۆ هەندێک مشکلەی حاک مابوو لە گوندی حاک و زەویەکانم عەل کرد و لە بەهرێ تۆزێک تاخیر بووم. ئەرێ والله. یا خۆ بەخێر بێن. گوندی ئەولا ئەرێ والله. کاریتانی. ئەرێ والله لە خوای بەزیاد گوندمان ئەوەندە زۆرە. ئەرێ والله. دەبێ کوێیە؟ کوڕم ئەوە برا گەورەکیان برا گەورە. آه سەرچاوم بەخێر بێ. خۆش بیا خەوە من. خۆش بەخێر بێن یا هەموو لایەک بەخێر بێن یاخۆ بەخێر بێن سەرچاوان زۆر زۆر بەخێر بێن مام حاجی بەخێر بێن بەخێر بێن سەرچاوم هاتن یاخۆ بەخێر بێن سەرچاوم فەرموو فەرموو بەخێر بێن سەرچاوم. خۆش سەلامەت یا رب. کێ؟ کوڕم ئەوە برا بچکەی تیایە هەتا ئێستا ژنیان لەو نەینایە بێوە مێردە. وایە. باشە جادر ئەوە هەموویان ئاخر و خەپان و قەڵەون بێ دەبێ بووکیش بەبێ. کێ بووکم دی کێ بووک ئەدی هەموو ئاخرن ئەوە ڕوومەتی ئێ ئێ تۆ بۆ گورە. ئێ باشە. ئەگەر تو ئەوانە بە ماسی دەچن ئەوانە ماخەرە بە حوتی دەچن لێرە عاولێ دەینا سوورینە. دەوەسە بی بڕۆ کوڕە. خەلکزای خیل. کاکە ئەتوو بە من نەبوو ئەوانە کێنە؟ ڕۆژێ پێم نەگۆتی قەولە مێوانمان بێ لە بۆ داخوازی خوشکمان ئێ ئەوانە هەورە و ئەوڕۆ هاتینە. زۆر دە ڕۆژ دەبێت و منت گۆتیە باشەوە لۆ تاخیر بوون؟ دەزانی لۆ تاخیر بوون لەوەی دەبایە سێ ڕۆژی پێ بچی بێت ئەوانە ملک و مالێکی گەلە زۆریان هەیە ئەوە گەلە دەورەمەندە ئەوازیە مشکلەی عادی لەگە یەکەچێ بوو حتا فێکی دینە بە خۆی بە دەرێ دەرێ لۆیە تاخیر بوو. ئەوها زۆر لۆیە تاخیر بوو مام حاجی؟ ئەرێ وەڵا کاکە وە ئەو سێ ڕۆژەی لە تازیە بووم هەر هەندەم پێ دەکرێ کاس کوڕم. تازیەی چ بابە تو کا تازیە کێ؟ ئەدی کوڕم مام لە حەفزەلامی نەکوژە سەعاتی دەکا خبێز. مام ئەدی تو نەتدەگوت تاقانەمە بەو دەمەی قسەت لە کوێ هینا؟ بۆندە بێ عەقلی ئەدی ئەدی بەو دوایە بامژی نەیناوە. لە پاش مردنێ ژنی هینا ئاگاشمان لێی بێ. ئێ عازی یا خۆ بەخێر بێ. یا ربی باش. ئەوجا فەرموو با دوو قسان لێ بکەین. وەڵاهی ئەوە ڕاستی بێ لۆشیش خێراتینە. دەزانم. ئەوە ئەوەشی وەک پێم گوتی. بەخێر بێ سەرچاو. ئەجا هاتنێ وتمان کیژەکەمان پێ عەبدوڵڵا. لۆ چێ هانی؟ عەبد عەبدوڵڵا. عەبدوڵڵا؟ ئەوجا ئەو تو چ دەرێی؟ ئەمن ئەوە وەختە. دایە قسەم لەگە وانە کردیە دەمەوێ دوو قسەیان لەگەم ئەتوو چ دەرێ دەمەوێ ڕەئیت وەرگرم. ئەی کاکە من چ دەرێم ئەتوو برا گەورەی کەیفی خۆتە فەرموو قسان بکە. حاجی ئەو عەبدوڵڵایە کێ هانیان عەبدوڵڵایە؟ ئەو. ئەوە؟ ئەو. ئەوەیە؟ بەرێ بەرێ. حاجی کوڕەکی زۆر بە ئەخلاق دیارە و ئاقرە. بەرێ. بەس دەمەوێ بزانم ئیش و کاری چیە، عەمەلی چیە، ئەخلاقی دەمەوێ بزانم کوا بە باشی. قسەکەت زۆر زۆر جوانە. ئەوە مەحمەلی و مجێکمان بۆ دوای دانێ. ئا مەعمەل. ئا مەحمەل. ئەوە کوڕم سەرپەرشتی دەکا. ئێ ئێ ئێ. مەعمەل پاکەت جغارەشمان هەیە. مەعمەل پاکەت جغارە. ئەوە جغارە نەبڕانێت. ئا. تێدەگەی؟ مەعمەل ئیسمنجیشمان هەیە. چێ؟ مەعمەل ئیسمنج. ئا ئێ ئێ. تێدەگەی؟ ئەو شتانەمان هەیە یانی. ئەری ئەخلاقی؟ ئەخلاقی سفرە. و مەعمەل سفریشتان هەیە؟ ئەرێ وەڵا مەعمەل سفریشمان هەیە ئەرێ. مەعمەل سفر ئێ ئێ ئێ. ئارێ. حاجی قسەی خۆمان بێ. بەرێ بەرێ. ئەو کوڕەیان لەگەر ئەوە دەبینم چ قسان ناکا خۆ جێل نییە. کوڕە جێلی چ ئەوە بە بابی دەچی ئەوە. ئەوە هەر لە دەرێ گەورە بووە لە خارج خارج. لە خارج؟ ئەرێ ئەو کوڕەم خۆ لێرە نەبوو. ئەدی. خارج. ئەوە دەرێ لە خارج بووە ئەوە لۆیە قسان ناکا. ئێ لە خارج کاکە تو لە خارج لە چ دەوڵەتەکی بووی ئەمە خزم و کەسم زۆرە لە خارج. ئەمن کورە لەگە تویتی. کورە لەگە تویتی خۆ من لە خارج ناتمە. ها وەڵایی بە برای خۆم برێم بیا مەعنا ئەمن لە شلۆخ پلۆخ یاخیمە ئا ئەو فەترەی گۆتم ئیجازەی وەگرم گۆتیان عەبۆش نێدەین یەتیمەی دەیەوێ سڕە بڕی بکا گۆتم عەیبە با بچمەوە نیە ئێستا عەلا کورین واز لەو بەزمە بێنن جابر دەڵێم لۆ بوگنایە بیبینم بێ بزانم کوە. جارێ دەوەرە خوشکم دەوەرە هەندە ئاویان لۆ بێنە دەوەرەوە دەمەکە دانیشتیە. بەخێر بێن بەخێر بێن سەر چاوم. ڕوت سپی بای بام ناخۆم. ناخۆم دایکەکەم. ئەم بە ڕۆژیمە. دەم خۆ دیو. کوڕم دەم خۆ. کورە یەک بەرە. دەست خۆش بێ. ئەرێ بەم بلێ ئی توش سی تۆ بوو؟ کورە ناوەڵا ئاو بوو بەس سی تۆیان تێکەر کردبوو وابزانم. دە تام سێڤ نیشێنە. جابر ئەوە لوا لاوازە لاواز هەر ئەوە دوکەیە. ئەمن دیتم ئەوە ڕوومەتی بوو بەس بابزانم. دەزانم. ئەرێ مام عەسۆ ئەرێ بۆ لوا لاوازە لاواز. ئا ئەوە ئێ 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 ئەوە دەزانی چیە ئەو چی ئەو خوشکەمان تەقریبەن مانگەک لە چایخانەی مەقسەدم لە خەستەخانەی نوستبوو حەمە ماڵتەی بوو گرانەتای لێ بوو ئەوجا وە ئێستا بڕەک چێتر بووە زۆر باشە و بەخۆوەیە ئەدی. ئەی دە بەسی هەر ماوە لە پێمەش قەرەو دەبیتەوە. دەی خوا بکە بۆ. وەنیە؟ دەی عەلا کوری نای خوای لێ بێ بزانە چ دەڵێ. ئەرێ وەڵای مام عەسکۆ. ئێ. ئەوجا با ئەمە. دوو قسان لێ بکەین. دوو قسانی لێ بکەین و مەسەلەکەی ببڕینەوە بڕۆین بە. ئەرێ وەڵا ئەڕۆین. ئەوجا وەڵاهی عادی بە خۆت دەزانی ئەوە خوشکمانە لەکنەمە زۆر خۆشەویستە. بەرێ بەرێ. ئەوانی دیمان هەموو بە مێردایە بەس ئەوە مایە. خوا خۆشەویستی لێ نەسی. ئەوەش گۆتم حسابەکی لە بۆ برایەکەی بکەم هەتا ئێستا ژنی نەهینایە. ئەوجە گۆتم بزانم ئەنگۆ ئیمکانیەت و چەندە چەند و لێ هەر دەستی هەتا ئەمەش دوو قسان لێ بکەی. قسەکە زۆر زۆر جوانە ئەو پێم بەسێ ئەمن پێ بێ. کورە ئەرێ وەڵا شەرمی لێ مەکە هەرچی هەیە دەیگەیەنە. وەڵاهی مام ئاسکۆ ئەوەی ڕاستی بێ خۆمان هەزار دارمان هەیە هەزار نا دوو هەزارشم قەرد کردیە سێ هەزارشمان لە مەشروعی مەشروعی کردیە عەبۆ. ئا ئێ ئێ یەعنی مەشروعەکی گەورەشتان هەیە. مەشروعەکی گەورە ئیشاڵا ئا ئێ ئێ دەیکەنە 6000 دینار و ئەجە توش. شا. بەڵێ. برا ئەمێ لەوانە گەیشتم دەزانم مەخسەدیان چیە ئەوانە گەلە دەورەمەندن کورە وە دەرێ مەشروعی شاوە لە بن دەستیە ئەوانە کە ناوی شەش هەزاری دەینن دەزانی مەعنای چیە دەیانەوێ بزانن ئەمە ئەمە خوشکی خۆمان دەدەینە پارەی یان دەدەینە ئەخڵاقی یان پیاوەکی باش ئەوە تەجروبەیە دەمانکەن ها دوودر نەبی با دوو قسانی لەگەڵ بکەم. ئەمن دوودر نیمە کاکە دە بزانە بۆ خۆت چ دەکەی بە خۆت دەڵێی لەوانەیە تەجروبەمان بکەن. باشە باش خەمت نەبی ئەتوو لە بیر ناکەم. ئەی ئەی کاکە خەمت نەبی ئەمن دەزانم ئەتوو لە بەرە خۆتە. ئەمن لە بیر نەبی کاکە بە خۆت چ دەکەی کە کەیفی خۆتە. بە سەری تۆ لۆ توو دەقوزمەوە. هەر خەمت بەرەو زستان دەڕۆین لە بیرم مەکە. گەڕەسە. ئەوە ئی منە؟ ئا ئا کوڕم زانم لا حول ولا قوة الا. ئەلۆ بەلێ ئارە سەرچاوم مام قادر کوی باشی ئەوە مام قادرە سەرچاوم سەلامی لێ بکە ئا سەرچاوم باشی وەزع کوا تخوا ئێ بە سەرچاو سەرچ باشە باش بە سەرچاو هەمکە پێیان دەرێم هەمکە پێیان دەرێم سەرچاوم ها ئەها ئێستا پێیان دەرێم خواحافیز سەرچاوم. چ بوو؟ مام قادر جیرانمان دەرێ بابت ئەو جلکەی لەبەر کردە لە دونێ ڕا بردیتی زوو بینتەوە ئیشم پێیتی ئەگەر نا حەیاو ناموستەکەم ئارێ وەڵا ئەو جلکەی دێ ئارێ وەڵا ئارێ بەخوای با بڕۆین ئارێ. کاکە مام عەسکۆمە دەڕۆین مەعمەل گۆریەمان ئاگری گرتیە. ئا مەعمەل گۆریە سوتایە. حەریقیش بەدەست ناکەوێ. حەریقیش بەدەست ناکەوێ یا مەعمەل. چ مەعمەل مەعمەل تا سوتایە خوانەکا ئیشاڵا. ئارێ وەڵا مام قادر ئاگری گرتیە. خێرە ئیشاڵا خێردارە ئیشاڵا. ئاوەدان بێ ماڵەوە. هەتا دەگەری دەبتە ڕەژوو. ئەدی. ئارێ وەڵا. خەمتان نەبینە حەل بوو هەموو حەل بوو. با بچین بکوژێنین ئارێ بەو وەڵا. دەمەی برێ مەعمەل گۆریە ئەتوو برێ مەعمەل گۆریە. کو ناوسکم ڕەش بوو بەدەست ئەو بووکەوە. وەرە بووکێک ئاخر لە ماڵی بابی ئیشێکت نەکردووە؟ نا ماشەڵا دەست کونێ نە جوانە ڕێک خەیارە وەڵڵا قێزی لێ بێتەوە ئەو برنینۆکانی هەموو چڵکە چڵک ئەگرت نەبێ عێشق تازی بەخاتری فەخری عالەم خوا لە ناوی دەرم کوتووە ئەرەبی جادە دەرد نازانێت ئاه داخانم چەند ئاه داخانم چەند. ئیشاڵا بە بەر سەیارەکی دەکەوی دایە خەنی دەبی لۆ خۆم. ئیشاڵا ژنێکی وێنم نازدار بەدەست. ئیشاڵا ئیشاڵا لە بۆ کێ؟ بەڵێ خۆم لە بۆ تۆ کوڕم. ئەدی ئەمن چ دەکەم؟ کورە هەی عەمر کورد بی لەگەڵ ژنت بە خاتری خێرە چەند وەرزە؟ دوو قاپ شکاوم بۆ ژوان قەراغەکانی هەموو مەرەگەیە. وەڵا. ئەو ئەدەبخانەیە هەموو بەیانی من بۆ خۆم بسمیل یەکەم ئەو بەرمە سینەیە شۆم پاکێکەمە باب تەبیعەتی خراپە بۆ ئەو ئەدەبخانەیە. چی بابە معەدەل لەو وێیە معەدەل هەرامەی گەورە دەکا بە چ خاوێ دەکاتەوە. هەرامەی گەورە دەکا دێ پاکوتەمیزی ڕاکەی. هەتی. دایە خان شێخ خان بۆ کەم چڵم قایم شۆم. عەمرت کەم ژنانی داوزەی بخەم. لۆ لۆ ژن. پیاو پیاو ژن ژنە داوەشێ ڕەبی. ئەو باشە بە حەیاتی باوکی کەسێ کردوە من داوە جامە ئاوێکە لێ ناوکەی لە دەستمە کوڕە بخۆمەوە باشە شتێکی کەم. ڕاوە پێلاوە هاتمە غورفەکەت ئەو بۆن کەبابە چ بوو لەگە بۆنی غورفەکەت تێکەڵ بوو. کاکە بابۆ ئی خوا من پێ کاکە بابۆ ئەوە دۆکە شەندەرێم لۆ هینابۆ لەگەر دوو لەفەی فەلافلی سە عارەبانە قڵی بە دینارێک ناڵێ دوو قڵم بە دینارێکی کڕی. بە حەیاتی بابێ فەلافلێک بم ئەمن نەخۆش بم لەسەر جل داوای شیشە کەبابێکم کردبوو دێنام بزانە لە بۆ ژن کوپانەکەیتەوە. چووم کەباب نەبوو مەزوومان ئەوەم لۆ ئەو هەولێرە زلە کەبابێک نەبوو. فاتە ڕەشم نەینا لە بۆت. کورە عەمر کورد بی پێ مەخسەدم ئەو شتانە نیە تۆزێک پیاو بە پیاو نەسیحەتی ژنەکەت کە ئەو ماڵ و حاڵە من بۆگەنی کرد بەدەستەوە. وە مەکەم کە بچمە ژۆرە نیە دەو دەو شای تێکەکەم هەموو قەدی وشکێنم. کا ئەوەنە پیاو بی پایەت دەرە پڕە دیسڵایە. ئاخ وە مەکەم کە بچم نیە بەخیل بڵێ بینێنم و ماڵی بابی هەموو سەری خیل بی. پیاوی؟ ئەری خۆ ژنیش نیمە. داستە گەر پیاوی داستە داستە دوو شەقی مزری تێبڵە با ببتە ژن ژن. ژنە چەند جوان دەیکەمە ژن خۆ دوی عاجز کردیە. کوڕم ژنیش هەیە و ژانیش هەیە و جنۆکەش هەیە ئەوە ژن نییە. ژن نییە؟ ئەوە ژانە ژان. ئەوجا بزانە چی لێ دەکەم بزانە عەبۆی کوڕ چی لێ دەکەم. داستە خۆزگە بتبینم نەتناسمەوە کوڕم عەبۆ. بزانە من چی لێ دەکەم. من دەترسێ بە دەرکەی بکەمەوە بە قەیمی فەقیری زەندەقی بچم بۆ خۆی دە دوازە ڕۆژە هاتی. حەیاتمەوە لەو لەگەر داکم کردی تەهران. ئەرێ تو لێرە گەداکم بە شەراتی عەیب نیە؟ ئاخر خەتایە داکتە نابی لە سبەینێ خۆم لەو ژورێنە هەر وا دەستی جوینم پێدا دوعام لێ دەکا. بەڕاستی تا؟ ئا بەڕاستیمە. کچێ دوعایەکان هەموو لۆ من بی قەیب ئا لۆ تو بی. دەی برێ لۆ جوینم پێ دەدا. نا ئەوە دەرێ عەلاساس عەلاساس ئیش ناکەی. ئەمیش گۆتم گۆتم قابیلە عەمەلەیە ئیش بکە خۆ عەمەلە نیە. ئەرێ بەڕاستی تاخمەکە چی لێ هات؟ تاخمی چ؟ بەڕاست کە تاخمەکە؟ ئەوە شەعبان سبەینێ لۆریەکی نەڕۆز بردی. ئا ئا ئەرێ وەڵا ئەوە چی نەگۆ نەیگۆ لۆ دەبەمەوە؟ نازانم گوتی بە قەردمانی نایە بزانم. بزانە ئەو درۆیەی کەی لێمە بە قەردمانی نایە ئەمە بە ڕوخسەتمانی نابوو لەکم برادەرەکی دیارە بردیتێ و دیارە بردیتێ. ئەدی درۆزن ئەوەکە چی لێ هات مەشروعەکە؟ ئا حەیاتم مەسەلە درۆ نیە ئەوە مەشروعەکە هەر دەردێ ئیشاڵا ئەو ساڵەی دەرنێ ساڵەشکە هەر دەردێ کێوە دەچی ئەرێ وەڵا نابینی فرسەکی ناین مۆماریا هەمووی دەدەمە مەشروع. ئەرێ تۆ وەعد بەم نەدا گۆت هەموو ڕۆژان 1000 دینار مۆمارە کا پارەکەت؟ دەدەمە مەشروعی. مەشروعی؟ کا مەشروعەکە چی لێ هات؟ حەیاتم هەر دەردێ چێوە دەچی ها، هەر دەردی، دە باشە. باخڵمە من کەتیمە ئەخیر ناو 101مین ناو ناو نا 102مین ناو دە ئیشەڵا من دەردێ. هەر دە هەستە دەی هەستە دەستی داکم ماچ کە دەرێ عەفوم کە ئەم وەکی چیشی تیمە دەی بای با. ئەمم چ دەستی داکت ماچ کەم؟ حەز دەکەی بگەزە. وەڵا وەڵایی ماچ ناکەم. ئەی بگەزە. ناشچم. یا ماچ کە ما لەبەر خاتری من. نا لەبەر خاتر کە قسانش کە دەچمەوە مارێ بابم. بەس وەزعەکەی ئاڵۆز مەکە ئەتو زۆر عەنتیکەی دەزانی زارێ وەزعەکەی ئاڵۆز مەکە بابی بابم با داکم بە قوڕعان لەو غورفەی فڕێمان دەرێ دەرێ نیە یەک خەیوەتمان نیە لە بنی دانیشین بحەسێینەوە. دە با فڕەمان دە هەموو ڕۆژ ژیرم بە بەم چم دەستی ماچ کەم وانیە قسان نەکەی زیاتر ئەتۆ ها. حەیاتم قسەی دەکەم وەڵای داکم قسەی کە هەموو قەڵی دەشکێنم. ئێ دە بڕۆ قەڵی بشکێنە بەس بە من دەوێری هەموو ڕۆژان دوعای زمانی ئەو دەدی دەست دوینی بە من دەدا خۆم ناتم ئەنگۆ جینی بە من دە لەو مارەی. هەڕوا هەستە بڕۆ کن داکتە سری هەستە دەی. سەرچاو هەستە توڕە مەبە توڕە ئەرێ گەتمە چاتمە فەلافلی بینم و جداران یان. هیچ مەینە هەستە بڕۆ دەرێ. باش حەیاتم لۆ توڕە دەبی چەند توڕەیە. چون دەستی داکی ماچ کەم. بە قورعان ئەمنش ئی ژن هینانێ نەبووم ئەمن هەر پیاو نەبووم پیاو بەس. دە پیاو نەبی بڕۆ کن داکت دە بڕۆ دەی. توشیان کردم ناوەڵا پیاو نەبووم. ئەرێ بەڕاست نا بەخوای پیاو نیە عەبۆ دەزانی لۆ چونکە ئەوە قەت بڕ لێی دایە پێش ئەمن ژنی هینا بەخوای سڕەی من بوو بەس بام وای کرد قەت بڕ لێ بداتن ئەوە ئەتوی توشی مەکرد ئەرێ بەخودای ئەرێ عەبۆ کا دی بەتەما نەبووی هەندەکی لێ بدەی ها ئەوە دێم دێم. تازە یەکەم بلۆکە ئیناتمێرە ئەو هەموو بلۆکە یەتەخوا مام سعیدا تو کافرت بەکرێ گرتیە. هەمە کافر نیمە گوێشی لێ نەبی شو تڕێ بکە ئێوە بە چ بلۆک وەڵڵا ئێوە بە چ سەفت دەکەن خۆی عەمەلەکانی ئەولای خەریکە خەر تەواو دەکەن دەرێم بڕەشکە بچوێ نرێ بدێ بەوە جێم نەوان هاتینە جێم وە دەکەم وا کوڕەک لاوەکینەکە بە دەردایە بەسی کۆتێن یا قەیم کردیە ئەهلان وەرە بەخێر بێی بەخێر بێی سەرچاو بەخێر بێی باشی سەرچاو ئەوە بەخێر چیە بێی. دەبینم بە خۆت ئیشێ دەکەی. ئەجا معامل مەعمەلی خۆم نییە ئەوە پێنج شەش عەمەلم هەیە زۆر خراپ چینە یەکیان دونێ داکی عەمرێ خوای کردیە یەکیان ئەوڕۆ سبەینێ بابی سەکتەی قەلب لێیدایە یەکیان خەوەری برای هاتەوە چوویتە بەسڕێ عەلا ئەساس خورمای بینەوە لەگە برای پێکڕا ئەرێ وەڵا ئەمیش گۆتم هەر بە خۆمیش کەم پێویست دەکا. ئەرێ وەڵا سەرچاوم بەخێر بێ با بچە ژۆرێ دانیشین. کاکە ئەوە کاک مەمی ناردەکنە تو. سەرچاوم بەخێر بێی. پارە مارە پێویستە؟ نا پارەم ناوێ نا بەس گۆتی بڕۆ پێم گۆتی عەلاس ئیشەکت لۆ ببینتەوە لەکنە خۆیان. سەرچاو مەعمەل بلۆک هەموو لە خزمەتتە. باوەسە با بۆ سەر کارێ بلێم. سەعید! سەعە! دەلێم عەیبە وەنیە نەرێن سەعە سەعید. ئەو پیرەمێردەیە؟ ئەرێ گوناحە هەندی بابمە وەنیە؟ ئەدی خەڵک دەگەی. مام سەعید مام سەعید. مام سەعید مام سەعید. بە خۆمان دێن بە خۆمان با بچینە دنیا عەیبە وەنیە؟ دەورە هەر ها بچ بۆ شا. چ پێ دەرێن؟ کورە ئەوە برادەرەکم فەقیرانە حەمامە کو ئاودەستە چی دروست دەکەن گوتی 25 بلۆکمان لێ بڕا ئەجە دەبی لۆی بڕۆ. ئەجا توش گۆتت برام مەعمەل بلۆکی. ئەرێ وەڵا گۆتم مەعمەل بلۆکی خۆمانەیە کورە بابە عەیفت نەکرد 25 بلۆک چیە حەز دەکەی 100 بلۆکی لێ بۆیە. کاکە ئەمن دەچم سەعیدی مشغوڵ دەکەم لەگەڵ ئەوەی کوڕە خەزوورەکەم ئەتوو بڕۆ 20 20 بلۆک چەند 20 25 بلۆک؟ وەڵا 25 چەندی زۆر بی ئەوەندە باشە. 30 بلۆک لەلای پێشەوە بارکە باشە. عەلی پارەی تەرەکتەری. کوڕە فرسەکم پێ نیە تازەش بەوەی دەلێم پێویست نیە بە قوڕان کردنی جێ جێ ئەوەشی پێ پێشکەشی تێدا نەبوو. ئەرێ بەڕاست ئەو تەعبان چیە؟ برا هەوا کوڕی خەزوورم نیە دی دەبڕۆ دەی دەبڕۆ واز لێ کوڕە 25 بلۆک. ئەوانە هەیە بەم. ئا شکایەکان بە. شکایەکان بە بابە شکایەکان بە لەسەر زەرەر دەڕۆی. وەرە بام وەرە وەرە مام نەوزاد یاخوا بەخێر بێ مەعمەل مەعمەلی خۆتە یاخوا. وەڵا ئەمن زۆر زۆر باشم ئەرێ کاکە ئەو پیرەمێردە دەست نەکا لێ هەر لەوەتی هاتیمە تەمەشا دەکەم هەر لەوێ دانیشتیە. ئەوە ئەو پیرەمێردە بەستەزمانەی ئەوها دائیمەن دادەمینێ فەقیرەیە فەقیرە گوناحە لێرەم دانایە بەس ئاگای لە بلۆکەکان بێ مێشی لەسەر بلۆکان دەردەکا ئێ وەکی داری ئەوەی هەیە چێشکەی دادەنێت نەخۆ تەرەتورە شتیا بخوا. لۆنگۆ بلۆش چا دەکەن یا پاقلاوە؟ نا نا بە پاقلاوە دەلێ بە پاقلاوەی دەچێ من چی لێ بکەم بلێم وەڵا بە پاقلاوەی ناچی بلۆک. دیارە عەقڵەکەی بڕە خەریکە. ئا ئەوجا جار و باریش ناهێلی چێشکە بەو لایە دابێ نەخۆ جیقنەکی باێتە سەر بلۆکی ئەوی ڕۆژێک وەختێک جیقنەکی هاویشتبوو بە بلۆکەکی کەت بوو چووبوو بە دووی کەت بوو لە کن ئەوەی مەلعەبی گرتبووی بە دوێ تو کوو جیقنەکت بۆ بلۆکەی دا داکردیە ساحێبەکەی دیە زەرەری کردیە. زۆر زۆر فەقیر عاڵە ئاگات لێ بێ. گوناحە گوناحە کورە چ بکەین فەقیر بزانی چیە مامە. یەعنی نیە ئاخەرک چەند لە دەستی بێ یارمەتی فەقیرە ئەوە ئەسیریش بوە فەقیرەی ئێستا هی ڕوو ڕێ هیچ نازانی. ئافەرین ئەی خودایە زۆر شکر ئەو زاوا شەریف و پیاوەت دایتە ماتوو. یاخ سوپاس دەکەم. ئەوجا دەزانی چیە وەرە با بە برای خۆم بڵێم ئەوە فەقیرەی خۆی هەرمێشکەکەی تەواو نیە. ئەوە؟ ئا ئەوجا گۆتمم یەکەم جار بچمەکنی بلێم خزمەکی وام هاتیە وەنیە وەبی بلێم ئەوە لێرە ئیش دەکا نەخۆ بلێ ئەوە هاتیە جێی من بگرتەوە چونکە ئەخۆ سەکتەی قەلب لێ بدا دوسێ جار عەمەلاتێ گۆتی ئەوانە بێن ئیش کەن ئەمن دەڕۆم سەکتەی قەلب لێم دەدا نەخۆ ئەوانە بێن جێی من بگرنەوە. نەخۆشی دڵیشی هەیە؟ نەخۆشی دڵی هەیە سوکەری هەیە زەختی هەیە کلەی هەیە مەعیدەی هەیە مایە سیریشی هەیە مابەینی خۆمان. ئەدی ئەوە چێن دەری ساغە؟ دە بڕۆ قەینا گەر وایە بڕۆ پێی بڵێ من ڕادەوەستم. هەرامەکی نەمایە ساغ بی هەمووی تەفتیش کرایە ئەرێ گوناحە هەر زگم پێ بێت لێرە بە یەک دەقە با پێی بڵێم. ڕادەوەستم دە بڕۆ پێی بڵێ بزانە دەڵێ چی. مامە کوی. خۆش بی باشی سەعاتت کوە خێرە عەبۆ. وەڵاهی مشکلە دەرێ ئەو جارە خێرەکت بەنی چوانی ئەوە چیە ئەوە مشتەریە چیە ئینایتت. ئەوە ناوەڵە مشتەری نیە بەس ئیشاڵا قازانجی لێ دەکەی ئەزغارێکی بکێشە جارێ مام سەعید تازە لەو بەرێ ئەوەندە مەحتی توم کردیە لە بۆی دەمگۆ مام سەعید خێرکەری وەکی خۆی نیە ئەرێ وەڵاهی. وەڵا عەبۆ قەت ئیشی باشت نەکردیە. ئا وەڵاهی ئەغزانی چی ئەموو لەوە تیاتی مەکنە تو هەر چاکەو پیاوەتەم لە تو دیتیە. یانی قەت قەت لەوانەیە زمانم لاڵ دەبی ئەگەر بە خەراپە قسە لەگەڵ بکەم. عەمر درێژ بی ئیشاڵە ئیشاڵە لێرەوە باش دەبی. ئەمە خزمەتکارتم ئەوە خزمەکی منە برای خێزانەکەمە توشی عایلەکی بووی مەموو شێت و شوار هەموو لە شەماعەی دوو ڕۆژە دەرچووە پێنج ڕۆژە دەرچووە ئامۆزای کەتە شەماعەی فلیم شێتە ئەوە شێتە تەماشای کەلەشی مەکە ئەوجەوە هاتیە دەرێ ئیلا و بیلا و مەعمەلەی تووە ئەوجە نیە ئێستا بلێم ئی من نیە ڕاست دەکەوتەوە شەماعی ئەوجە کێ وەی کرد کێ وەی کرد عەبۆ ئەوجە مشکلە لۆم پیا دەبی ئەوجە ئێستا دەهینمە کنت دەلێ کاکە ئەوە مەعمەلی منە و ئەوە تو لێرە دادەمەزرێنین ئەوەش مام سەعیدی خۆمانە و ئەتو لە پێشەوەی بلێ کاکە هەر بە خۆتان ساحێب مەعمەلن و ئەمش لێرە مراقیبم لەسەرتان ئەوا بلێ ئا هەتا خۆی هەیە جنی هەیە ئەوکا لێرە خۆی بگری تاقەتم نییە ئەم لەناو بلۆکانە دەری بینم ئەوەش بینین باشە ئیشکەریشە نییە بە قورعان ترەکتەرەکە و ڕافعەکان هەموو بەڕێ دەکەین. 20 20 بە خۆی هەڵدەگرێ لەسەر پشتت نابینی تەمشای بکە ها. کوڕە وەڵا ناوشانەکی باشی هەیە ئارێ عەبۆ وەڵا ئەگەر ئیش بکاتن ئێ. وەڵاهی خودا زانی سەفتەی ئەو هەکامە لە باتی ڕافعی ڕا هەری دەگری. کورە مەمنونم وەڵا لەو مەئزەقەی قورتار بووم ئەی ناکە مەمنونم نابێ. بینم بەس لە پێشەوی بلێ مەعمەلین گۆیە ساحێب مەعمەلە. باشە باشە. دە وەرە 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 مام نەوزاد وەرە. تەواو ئیقناعم کرد. پێت گۆ بە فەقیرە دڵت داوە؟ ئەدی کو ئەمن دەستم لەسەر دڵم بوو دەمگۆ نەخوا سەکتەی قەلب بی نالێ. بە ماری خۆش زمانی لە کونی دەردەینی مەقسەدم بالعکس ئەدی. توشی ژانەسەر بووم ژانەسەر هەر مێشکم تەقی لەگەڵ ئەو چەنە چەنە لە ژیانی باوکم ئەوەنە چەنە چەنم نەکردووە بڕوا بکە دەبێ لە ماڵی بابێ سابوونیان نەبوو بزانە کو کەفەکە کەف کەف هیچ دڵی ناسوتێ بەو ماڵە. هیچ دڵی ناسوتێ عەبۆ بەو ماڵە. نازانم ئەو ژنەی تۆ کووە؟ بەس پێم بڵێ کووە کوو؟ کووە دایە؟ کورە نازانم چ تەبیعەتی کێیە؟ باشە پێم بڵێ ئەمن ئەو هەموو خواردنە باشە دەکەم دۆڵمە بە دوونگە و مریشک سوورەکەمە بۆ قەڵەو نابێ؟ قەڵەو ئەڵێی لاستیکە دووچڵە ئێسقان بۆ قەڵەو نابێ؟ دایە وەچ قەمیشیاویان نەدات. نازم ئەو سابونە چ لێ دەکا هەموو ڕۆژێ بەوا دەکەم سابونێ دەی بەرمە بەتێکی کە داینێم. هەموو ڕۆژێ؟ هەموو ڕۆژێ. تۆ دیارە دایە وانە سابونیان خواردە تا ئێستا. تۆ بڵێی؟ وەڵڵا بلێم چ هەیە عایلە هەیە سابونی دەخوا بە لیف کەش دانی خۆی دەشوا. ئەو. لە جیاتی ئەوەی فرچە و ماچ. کوڕم. ئا دایە. ئەتۆ حاشا ولیلا دڵی کوڕی منی نەهاتووە سەر ڕەگەزەی من. ئێ لۆ دایە لۆ. ئەزانی بۆ؟ لۆ. غیرەتت ئەوەندە نییە. دەفتەم دەرێ غیرەتت نیە ئەدی هەر ئەوەندە کە غیرەتت نیە. ئەدی ئەوی ڕۆژە کێ بوو لە شەڕەکەی لێرە دوسێ کەسم بریندار کرد کیان ها شەڕەکەی ئەو لایە. با ئەوە بوو هەمووی بە ئیزعاف گەشتە خەستەخانە. وەڵڵای بیلای وە تیلایی نیە بەس قامچێکم پێ با دەمزانی چم دەکرد هەموو سلاحەکەم پێ بەس قامچیم پێ نەبوو. کوڕم ژانە سەرم گرت بە دەست تۆ ئەو ژنەتەوە بیکە بە خاتری ئەو خوا تۆزێ ببە پیاو. ئێ چی لێ بکەم تەلاقی دام. ئەرێ وەڵڵا کا خۆزگە تەلاقت دام. تەلاقی دام دایە. کورە بە کەڵک نایە کوڕم. وەڵڵا. بەڕێی کە بەڕێ. لۆ بە کەڵک نایە. تێر و پڕی تێ هەڵێ و بەڕێی کە. با بچیتەوە ماڵی بابی. وەنیە. کورە شازی کچێ بۆ هێنم کوڕم. کراسەکەی بەرێ بۆ فرۆش ژنێکی باشی بۆ هێنم. 6000 مان چوو 6000 هێشتا قەردەکەم نەدایتەوە. قەی ناکە با شەشی کەش بڕوا موهیم ژنەکە باش بێ دڵی بە ماڵەکەم بسوتێ ما ها تخوا ئەوە خولفەیە ئەڵێ ماڵە دۆ ئەرێ بەڕاست. ئەو نێنی کەی هەڵنەگیرا. ئەوەش مەوعیدی هاتیە بدەمەوە قەردی ئەدی. وەستاوە بوو مەوعیدی وەی. موشکیلە نیە تۆ ژنەکەو بکەرە ژن ئەوە چیە ئەو نوێنەر گرتنە. ژنەکەم دەکەمە ژن خەزمە لەسەر باو باپیری. زۆریش نەهاتە سەر ڕێ ڕاست تەلاقی دەدەم. ئا بە قوربانی ئەبۆ بم بیکەنە ژنێکی ناو ژنان و خاتوو. هیچ غەمت نەبی وەڵا دەبی شانازیم پێ بکەی. بدبینم. ئەتوو بڕۆ دەرێ با نەلێ داکی. ئەبۆ بدبینم لە دەرگاوە گوێ لێ ڕاگرم ها ئەبۆ. ئەتوو بڕۆ دەرێ ئەتوو بڕۆ دەرێ دایە با نەلێ داکی پەمپی دایە. ئەبۆ بدبینم. کورە نەتناسمەوە عەبۆ گیان. ئەمەت نەبێ ئەو کە دەبینی عەبۆ چ دەکا. هەموو کو لێیە وەڵا نازانم کو لێرەم ئەو داکەش وازم لێ ناینی بەقورعان با بڕە خۆم توڕە و توند کەم. ئەوە هەر لێرەیە کورە هێشتا؟ دەستە بڕۆ دەرێ نانە قەیماغک بینە دەستە دەی. وەڵاهی ئەو تەلەفزیۆنە ڕەش و سپیەش جێی گرتیە وەنیە هە بدەینەوە ساحێبی. ئەرێ بەڕاست ئەزانی چیە؟ ئێ؟ ئەتوو لەمەو پاش داکم چ دەرێ بە گوێی دەکەی. دە تۆ لاقەت دانێ جارێ. دەزانی چیە؟ داکم گۆتی هێلکە ڕەشە ئەتوو دەرێ ڕەشە گۆتی ماست پەمبەیە دەرێ پەمبەیە ئەگەر نا خودا عالیمە خودا عالیمە قەلبت وا لێ دەکەم هنجر بە هنجرت دەکەم بە لێدان دارەک لەسەر سەگی دەبی دارەک لەسەر توو دەبی ئەو با پێت بلێم. ئەتوو پیاوی لەم بدەی؟ ها؟ ئەتوو پیاوی لەم بدەی؟ کچە ڕاوە ڕا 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 چێ وەی گۆتیە ئەمن چاکم هەیە کچە ڕاوە ڕا کچە ڕاوە کچە ڕاوە ڕا کچە ڕاوە یاوە کچە ڕا کچە ڕا کچە ڕا ئەشعبان دایە کچە ڕاوە ڕا ئەتوو ڕاوەستە ئەتوو ڕاوەستە ڕا. ئەوە کێ لە کێ دەدا؟ نەیکوژ. بچین. لێگەڕێ لێگەڕێ. ئەوجا ئەو بووکە هەر دەستی نییە دەستی دەرێی دارە مارەدا پێویست ناکات داری لێ دەست بێ هەر لەسەری کیانمان هەر لەسەرمان دەشێ. ڕاوە ڕا تو تازە دونێ موکریب کردیە تو ڕاوەستە ڕا. ماشاءاللە مستی شەکری کرد کورە شەعبان کورە شەعبان کورە وەرە ئەو کارەبایە لۆ کوژاوە ئەورە چەند دەرێ مامن شەعبان ئەتو حەیاتم ڕاوەستە تو ئەتو لە من مەدە لە من مەدە تو ڕاوەستە شەعبان کورە شەعبان ئەرێ وەرە کورە چێن دەرێ وەرە چێ دەرێ وەرە ئیشم کرد ئیشم کورە بمگە لێ هاوار کورە بمگە لێ هاوار نەسیبە دە کچێ شکاوی دە تاقەتە بە ژێرێ خۆی نییە. کچێ بەری دە کچێ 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 زانە لە تە سەلامە مەتاقەتترە. نا مەیکوژە بە قوربانی کوشتنی بکە. عەیبە عالەم کوڕەکەمی کوشت. چە گوناحە بابە سەرماندا ساغ نەبتەوە. قوربانی نابێ نابێ. دەی لە خۆت چم. وەرە گوێم لێ وەرە. دیسان پریمە ئەسلاندیە. یانی کاکە ئەوە عایلەی فیلمستانی ناوانە. کورە چی عایلەی فیلم ستایە کورە فیلم چیان ستاندیە؟ ئەتوو. ئەمە فیلم ستایە؟ دە بە شەرەفم نیە بە شەرەفم ئەنگۆ هەر یەکتان لە جیاتی من بان ئەوها زمانتان درێژە هەمکە هەنجر بە هەنجر ببوون. کاکە وەرە وەرە بزانم دیسان چم ئاوارەکە کردیە. وا من هەنجر بە هەنجر نەبوویمە ئەم بڕە قەلبم دێشی. وەرە دایشە وەرە بزانم دیسان چم ئاوارەکە لە بەسەریە. ئای بابە ڕۆ. چیە ئەوە بۆ مەلا بانگدانەی بەو نوێژی نێوڕانەی ئەوە تازە دێیە دەوام؟ کورە بابە دەس ئیشی چ دەوامی چ ئەتۆ هەموو قەلبم دێشی بەخوای لەبە خاتری وەستا سەعیدی نەما دە ڕۆژ نەداتمە ئیشێ بەس گۆتم عەیبە با کابرا نەلێ ئیستیغلالی کردیە بە شەرەف دونێ دونێ لە پارکی بووم دونێ چوومە پارکی بە شەوێ کاکە وەڵا دانیشتم بەخۆت دەزانی هەندێک ئینسان هەیە بڕێک ئەوەیە وەڵا کاکە دیتم بە دوو خوێڕیان شەڕەکیان بە کیشێکی فرۆشت ئەمن هەنەشم زانی چ بوو کیەکە گۆتی کاکە زەحمەت نەبی ئەو دوو کوڕە وازم لێ ناینی وەڵا ئەمنیش ڕاست لێیان قیر بوویمەوە. برێ هۆ لۆ وە سەری کاک عەزیزی لێیان قیر نەبوویمەوە وەڵا ڕاست لێیان چوومە پێش هەر گۆتی ئەحم وەکی پەروانەی پانکە دیتیە وەکی پەروانەی پانکەی کەتمە ناویان ئەمن سوارم ئەوانە 27 28 نەفەر ناتینە. کاکە ئەوو 27 28 نەفەر دەوریان لە مندا بەس ئەمن چم کرد پانکەکەم کردە ڕەقەم پێنج چ تۆرێک بوو کاکە تۆز و هەرایەک بوو نییە چاودی چی دەدەدی بەس دەنگی زلە و گولەی بوو مەقسەدم دەنگی شووت و زلەی بوو کاکە سەر وەختە چینە تۆز خەڵات و دیتم دوو سێیەک لەوێ کەتێ و پێشەک لەوێ کەتێ و وەڵا بە خۆشم بەس ئەو دەستەم ڕەگەزی. ئەندە گلۆپیان شەمعیان لۆ کردی. بە شەرەفتان سەلامەتە. 27 نەفەر لە بۆت بێ بۆ وەندەی دەرچی مەمنون نی؟ کورە وەڵا باشە باش باش. ئەرێ دە بەسە بەسە هەندەک هەندەک ئینسان لە شەڕێ نییە شیریشی ئەوەیە تیژە ئەبەت نەکەم کورە نەکەوێنەوە ئەوزەکەی نەکەوێنەوە. باش بوو نەکەتمە ناو بیرێ کە داستن لێرە با کاکە نێچیران سێزدەیە هەست. وەرە وەڵا ئیتر ئیقەی پشتم تەقی بەخوا. ئەوە چییە وەو ئیشە خەلاس نابی؟ سەد جار پێم گۆتیە وەرە کاکە ئەو ماتۆڕەی بەقس بدەمە شتەکە دەدەمێ مقدمەی وتکەش بانجێ 50 60 نارەکت دەدەمێ لۆ خۆم مەدامیش ئەلێرە سڵاو دەکەم. پشتم تەقی. ئەمن لۆ جێویش نەبێت. وعەمو وعەمو. ڕاوەستە عورمێ ڕاوەستە. وعەمو. چیە چیە؟ عورمێ چیە تۆ ئەوە هاتی ئیش بکەی هاتی پار دێرەوە. تۆ دەقەک لێ ناگەڕێی بنوو. ئێ کورە تۆ ئیشت بەجێ هاتی لێرە پار لۆ ئێرە فندقە ئێرکوانە چی هاتی لێرە پار دەکە هەستە بڕۆ ئیشەکەت بکە هەستە دەی. ڕابە ڕا خۆ پار بە عارەبانەی وەنانێ ڕەحمە لە مردین. کورە لە سبەینێ ڕا لە سێشەمە تریقەی پشتم تەقی ناخی نابی ڕێک ئیسراحەتەکی بکەم. کورە تریقەی پشتت بشکێتن ئەتوو ئیشت بەجێ هاتی لێرە پار دێ لۆ ئەم پارە دەدەمێ پارە خۆ تو بەلاش لۆ من ئیشە دەکەی. هاوکە مەکە هەرا با ئەو قسمەشم جێ لێ نەبی هاوکە من وەستای تومە یان ئەتو وەستای منی. کورە لۆ نارێ ئەتو وەستای. هاوکە من ساحێب مەعمەل نیمە لێرە. کورە ساحێب مەعمەلی چ ئەوە چیە ئەو عارە چ. هارە هارە چیەوە. بڕۆ ڕازی ئەوانێ ڕازی نی فەرموو بارکە تێک لێ بڕۆ دەرێ لۆ خۆ لە مەعمەلەش کەیش کە دەی. چ بووە چ بووە چ هەتا ئێستا دەنگم نەدەکرد دەنگ بۆ خوودارە با خوو خوو نەیگری. ئەمە خودارە ئەمن ئەم بچمە دەرێ. ها هەتا ئێستا دەنگم پێ نەدەکرد دەنگ بۆ ئێختیارە عەیبە بەس یەڵا بڕۆ دەرێ دەی. ئێ کاکە ئیشێ ناکەی بڕۆ لە خۆ دەچێ ئیشێ شکە بینەوە. جوابی بدەوە من خۆم. ئا خۆ مەعمەلمان لە بۆ تو دانەنایەوە. کورە مەعمەل مەعمەلی منە هەستە هەستە یاڵا دەی مەعمەل مەعمەلی عەبۆی زاوامە مەعمەلی توی هەردوو چاو بڕێنە کورە مەعمەل مەعمەلی خۆم ئەو ڕۆژێ هاتم لێرتانەت گۆ مەعمەلی خۆتانە. ئێ کورە گۆتی ئەوە خودارە ئێستا نەرێی مەعمەلی کێ خودارە؟ ئەتوو گۆتی ئەوە خودارە ئەگەر نەرێی مەعمەلی ئینگۆیە لە خۆ ئەمن دەچێ. خودارم عەبۆ ئا ئەوەتە گۆتی ئەمن خودارە. خودارم. ئەوە ئەوە خودارە. کورە ئەتوو ئەوە نەرێی دەی ئەوە خودارە گوناحە با خوی نەگری. کورە ئەدی ئەتوو نەتوو ئەو خزمەی مە خودارە ئەلعان ئەگەر نەرێ ئەو مەعمەلە ئینگۆیە ئەعان لە خۆ دەچینە ناو بلۆکان. هاوکە فرت و هۆرەی مەکە. هاوکە مەعمەل مەعمەلی منە و تەواو برا تو پێت ئیسپات ناکرێ ئەو مەعمەلەی توە لە پێشەوەی وتم مەعمەلی منە ئازا مشکلەی مەخە مابەینی دوو خزمان. کاکە ڕاوەستە ئەتوو وەرە وەرە کاکە ئێستا ئەتوو تەمەشاکە بزانە ئیجازە بە ناوی کێیە ئەو مەعمەلە ئی کێیە؟ ئیجازەی چ؟ ئیجازەی ئەو مەعمەلەی بزانە بە ناوی کێیە ئەگەر. بە ناوی عەبۆیە بە ناوی کێیە؟ ئەوجا گەر بە ناوی عەبۆ بی دەکا ئی عەبۆیە بەس بە ناوی منە مەعمەل مەعمەلی منە ئەتوو شاگردەکی لەکنە منیشێ. کا ئیجازە وەرە پێم پیشان دە هەر بە ناوی زاوایەکەمە چ؟ وەرە وەرە ئیجازەت پێ پیشان دەم بزانە بزانە بە ناوی کێیە. ئەوجە کاک نەوزاد. کورە کاکە من ناوم نەوزاد نییە ئەوە سەت جارت پێ برێم. ئێ کورە دەی دەنا لۆ ئەبوو هەموو جارێ دەرێ نەوزاد. ئەوە هەر وەکی ئیجازەکەی جەنابت درۆی کردیە. ئا ئەوجە با پێت برێم ئەلعانە چنێ خۆ ئەتوو تەئمین بووی کە مەعمەلەکە مەعمەلی منە خۆ دیتت ئیجازەکە بە ناوی من بوو. ئەرێ وەڵا ئیجازەکەم دیت بەلا ئەوە چی لێ هات. ئەوجە ها با پێت برێم ئەتوو هیناکنە من گۆتی ئەمن تێکەری ئەو عائیلەی مەو عائیلە هەمویان شێتن ئەوە خودارە ئەلعانە چنێ ئەگەر ئەتوو نەرێ ئەو مەعمەلە ئیوم ئینگۆیە ڕا خوو دەگرینە ناو بلۆکان بەردەبتەوە. ئەمە خودارم. ئەمنش لەبەرێ. ئەمە عائیلە چ شێتین؟ گۆتی هەموو شێت و وێتن. دەنا ئەوە بە منی گۆ گۆتی ئەلعان بدهینم برم هەولێر کوانە ئیشێ دەکا ئەوە دەرێ نەکوا بیتە زێ من گۆتی ئەوە خووی دەگری شێتە تەواو نییە. ئێ. ئەمن لۆیەرە دوور ڕاوەستابووم وەکی قسەی لەگە تو دەکرد. ئەوە ئەوجا هاتە کنە من ئەوها گۆ ئەلعانە چنێ چیەوە. کا چی لێ هات چی لێ هات. ئەوها ڕۆیی. بێ قیمەتەی. هەستە وەرە دەرێ بزانم. برە وەرە. هەستە وەرە دەرێ هەستە. برە وەرە. هەستە وەرە دەرێ هیچ هەستە. و پوچ. ئەتوو لە کنەوەی دەرێ ئەوە خوودارە لە کنەوەی دەرێ ئەوە خوودارە وەرە دەرێ. تەمەشام کە بزانم. ئەمن خوودارم. ئەمن خوودارم. ئەمن خوودارم. ئەمن خوودارم ها. لێی دەکا قسە. لێی دەکا پێدا. هەستە. هەستە قیت بۆ لێی دەکا قیت بیتەوە کاک سەعید. تەم بەتەم دەم تەم بەتەم هیچ وەها نابی. هەی سەختە چی؟ ها ئەمن خوو دەگرم. وەڵاهی لەو ڕۆوە نیە لەو ڕۆوە نایەلم یەک دەقە و خوشکەی من لەگەلت و بژیتن تێگەیشتی ها هەر زوو زووش دەی تەڵاقی دەدەی دەستی لێ دەکەیەوە ئەمە شێتین ها ئەمە شێتین ئەمە ئەمن شێتم ئەمە ئەرێ دەڕاوەسە یەک دەق وەرە چێوە هەر نی. ئەوجا بەسێ مەکە کەلە ڕەقی خۆت با بچین ئەو ژنە بینەوە خۆ مە هەموو ڕۆژێ ژن لۆ کورنمان ناین کاک. وەڵاهی بابم ڕاستە. ئەدی ئەدی ئەمنیش تاخیر بووم کاکە بەڵکو دەینەوە خەمەکی لۆ منیش دەخۆن. شەعبانیش حەق دەرێ. هەر حەیا و ناموسمان چوو لە کۆرە. ئەرێ وەڵا. بە فەخری عالەم ئەو ژنە بێ نایەتەوە ئەو ماڵە هات بێتە ژوورەوە ئەمن دەچم دەرەوە. وەڵاهی لا. بەسێ خۆ ما هەموو ڕۆژێ ژن و کوڕمان ناین کاکە دە با بچین بهینەوە. بابم ڕاست دەرێ. سا ئەها بەس خزمەی قورعان بێتە ماڵ یەک تەنەکە نەم دەکەم بە خۆم. وەڵاهی داکم ڕاست دەکا. چێ دە بە قورعان دەهینەوە باشە. بابە دە بەسە وەڵاهی وا بکەن ئەم دەگەڕێمەوە خاریس لە بۆ دوو ڕۆژی هاتیمەوە بزانە چ دەکەن. دە داشە فشەکە. نەسیحەتتان بچم. ئەو قالۆچەی دەربینن. تا فشە فشە تا تۆ تا دونیای کیلاب و خارجی چ. جابر ئەو ژنە تازە پێی ناکەیتەوە ماڵی من ئەها بە ژنی من بێ بە ژنی ئەو عەبۆیە نابی ئەو بە پێت خۆ یەعنی ئەتو دەیهینی لە جیاتی من. وەز بە حەجی نایەتەوە ماڵی من تازە ژن نایەتەوە ماڵە. بە هیچ لەونێ. ئەی داکم ڕاست ئەکا بابە تازە باژن نەیەتەوە مارێ. ئەرە بچە بخوا بەستەزمانێ وە هەموو سبەینان جەریدەی تەڕکە بخوا وەڵا منیش گومار دێنەوە. باشە هەرچی ئەتۆ بۆ بەخۆ ماڵێک ناکەیت و بڕۆیتە دەرەوە لێرە. بە چ بکەم ئەم دنوکە دەرزێکم نیە. کورە کوڕم. لۆ بابت زۆری هەبوو؟ دە وەچی بابت ئەدی بابیش بۆ شتو نەبوو کەولە خانەی نەبوو خۆم تێنیم ئێستا هەر لە خوا بەزەری مال ملکش تاکمان هەیە فەقیری. هەمووش ئازاد لە خۆ خانیش هەیە. بە هەزار هەرامەی هەتا خانی مالم داری پێگینە ئەتوش وەچی بابم بە لۆ خۆت پێ. کورە جادل ئەتۆ زۆر لۆ سەری هەڵنابڕی ئەو خوایە بناس ئەو ماڵ و حاڵەی تۆیە ئەتۆ لەبیرتە بابم هەرامەی دەو دەم و جارێ باسی دەکرد ئەو سەروەت و سامانە هەمووی ماڵی باب. بەسێ دیسان هەرامەکت هاوێشت. ئا دی کوو. پێشمان چۆلە وەڵا هەر کوو باوێ لە ئاوەری بە عادی دەکەوی ئەرێ وەڵا. بەس بە هەتیو. شەعبان. چیە؟ ئەوە درۆیەکە بوو بە دەرکەی کرد. کوڕ مەست ڕۆ دەکەی خۆ بزانە چی. دەستە شەعبان تاقەت. وەڵا تاقەتم نیە. ئەرێ کورە دە هەستە. کورە گیر بووم گیر پێتان لە. دە جێی کە جێ. ئا دە بڕۆ دەی مات دە بڕۆ دەی. دە بڕۆ دەی. دە بڕۆ دەی چەند بە ناز و پیزە چی. ئێ ئێ ئەوە. شرطە شرطە بابا هاتێ. ئەوە شەعبانە. ئەوە شەعبانە. ئەمە کورە بابا ئەنگۆ لۆ جارەک عەبۆی ناگرن ئەمنیش دەزانم ئەمر خەبزیم لە دووە جارەک ئەوی بگرن ئەوە سێ ساڵە ئەمر خەبزی لە دووە. کاکە ئەوە چیان دەبن بەقوربانتان. ئەوە بۆ گوێیان دەبەن عەبۆ گیان بۆ کوێ دەڕۆی؟ معدل وهاگریای معدل دفاع لە مەکرە تاسە من ئەوە سوە خوڕێ. عەبۆ گیان کەی بەربن؟ خوا کەریمە ئینشاءاللە سێ ساڵت. سێ ساڵ سێ ئەوە سێ ڕۆژ غایب بووم لە بەندە هاتینەوە دوو. هیچ نیە هیچ نیە بەسەکە هیچ خەمێ مەخۆ. حاکمەکە برادەرمە بەخوا بێ کەفالەتی هەر هەمووان وەرەدن.